ڕۆژە چوار وۆرکشۆپ ئەنجام بدرێتن. ویستم هەر ئەمە بکەینە دەرسێک بۆ خۆی خۆمان، یعنی بڕیاردان، گەر مرۆڤ بڕیاردا توانێت شتێکی باش بکات. یعنی لە زانکۆ بڕیارێک دراوە، نەری زۆر زۆر بەناوبانگمان بە ئەستێرەی هەمومان دکتۆر زانا ئەحمەد قەساب، طبعا خۆی ماشاءالله غەنی عارف ئەڵێ باوەڕ پێ بکە. جەناب دکتۆر بزن ئەمە ئەو چوومە سەنتەرێک، training ێکم هەبوو، داوای CV یان لێکردم، ڕاچووم تیان دکتۆر پێش ئەوەی قسە بکەین بە دانیشێنە مەراسیمی خۆمانمان ئەدێ باشە، وەڵام منیش دانیشتم سەیرەکەم بە ڤیدیۆ ئەو CV من بۆم ناردوون، هەموویان کردووە بە ڤیدیۆ، وێنە تەعنی خۆم و شەهادات و شتەکان بە مۆسیقا و بە effect و ئەوانە. وەڵا سرای من هات فەرموویان لێ چماوێ، وتم ئێستا هەمووتان چیتان ڤیدیۆ زامی سفرکە، من هیچ نیم، من ئەو کەسەم کە قسەتان بۆ ئەکەم، قسەکەم باش بوو ئەوە فەزڵی خوایە، ئەگەر غەڵەت بوو ئەوە خەتای، ئەوە ڕاستەکەم. بەس بێ مجاملە بەڕاستی ئەگەر من تەنها CV یەکەی دکتۆرتان بۆ باس کەم، بەڕاستی سەعات و نیوەکە بەس دەشیم، ئەگەر دوای ئەوە سپاس دەکەین و ئەوە CV یەکەی بوو. بۆیە دڵنیام ئینشاءڵڵا بابەتەکەی خۆی ئەبێتە باشترین CV بۆ خودی خۆی. بەڵام من لا يشكر الناس لا يشكر الله، ئەوەی کە سپاسی خەڵک نەکە ناتوانێت سپاسی خوا بکات. زۆر زۆر سپاسی ئەکەین و دکتۆر زانا دڵنیام یان ناوتان بیستووە یان بینیوتانە، ئەوەی کە نەیبینیوە ئێستا بینیوتانە، ئەوەی کە پێشتر گوێ لێ نەگرتبێ ئەمڕۆ گوێ لێ، ئەوەی ئاگاداری چالاکیەکانی نەبێتن حتمما لەمەوە ئەبێتە follower ی و چالاکیەکانی. سپاس بۆ خوای گەورە ئەستێرەیەکە نە تەنها لە کوردستانە دەرکەوتووە، لە چەندین چالاکی جیهانی، لە منصەی عەمران، لە پرۆژەکانی دکتۆر تارق سوێدان زۆر زۆر شوێن دەستی دیارە و پۆستی باڵایشی هەیە، ڕێکخەر و دامەزرێنەری چەندین پرۆژەی جیهانیە. دوعای خێر و تەوفیقی بۆ ئەکەین. بە ناوی ئەوە زۆر زۆر بەخێرهاتنی ئەکەین، هیوای سەعات و نیوێکی پڕ لە چێژ و خێر بۆ هەمووتان ئەخوازین. زۆر دەست بکەم، بەس ئەو دەفتەری باسی کرد ناتوو، ئەوەی باسی کرد زۆر شتێکی وەخت باسە نادێ. ئەو سەعات چەنە؟ ئێرای دەرێ سەعات خۆ 11، 13 دقیقە، 12 ساعتين، ساعتين 13 دقيقة. السلام عليكم شباب، خۆشحاڵ بووم. ئەو تعریفەی دکتۆر کردی، خوا خێری بوو، چاکی خۆی بەس بەڕاستی ئەستێرم، یعنی مەسمەوە نییە، بەس چاکی خۆی ئەستێرە نیم، زەلامێکی زۆر زەخم نیم، زەلامێکی زۆر زۆر ئاسانی و زۆر زۆر سوپاسی ئەکەم. ئەو پێزانینی خۆیەتی بەڕاستی هەم دەرەجی مهمە، نە خودی پزیشکی مهمە، ئەمانە ئەمە ناوشتانە قیمەتیان نیە، هەموو قیمەتی هەیە، ئینسانەکە مهمە، لە کۆتایی ئینسان تەوازۆ نییە. بەڵام بەڕاستی من خۆمان نابینم، ئەوەی کەم یکەم شتێکی بەسیتە، الله أعلم، يعني هیچ، بەس ئەوەی تۆزێ حەلوکین. خۆشحاڵم ئەمڕۆ بە بنیان وت ئەم بەشدار و بەڕێزانەیان وێت لەسەر کاری پێکەوەی قسە بکەین. چەند کەس پێشتر لەسەر کاری پێکەوەی هیچی خوێندووە، هیچی بیستووە، هیچی بینیوە لە وۆرکشۆپ؟ دەست بەرز کات. چەند کەس لە گروپا کارەکە؟ کاڵی گروپ شێ کۆمپانیا بێ، شێ فەرمانبەر بێ خۆی، شێ گروپێکی خۆبەخشی بێ، شێ ڕێکخراو بێ، چەند کەس لە گروپا ئیش دەکەن؟ تمام. چەند کەس مەسئولی گروپێکە بەشێک؟ تمام، زۆر باش. چەند کەس تا ئێستا هیچیان نەبوو، نە مەسئولیات نە لە گروپێکا ئیشی کردووە؟ ئەوان ئەستەغفر الله بکەن، ئەستەغفر الله بۆی باڵێتان خۆش بێ ئینشاءالله. Okay، تمام. ئەمڕۆ بابەتێک کە لە خزمەتتان ئەبێ بریتیە لە کاری پێکەوەی. ئەمەوێت لێتان بپرسم ئەگەر فریا بکەوین، دکتۆر نازم فریا ئەکەوین بە speaker زۆر نین عەدەدەکەتان، بەس تۆزە پەرش و بڵاو دانیشتوون. ئەوانەی دوا تاقەتان هەیە بنە ڕێزی ناوەڕاست، ئەزت نابێت زۆر زۆر دوور نەبن، تاقەتان هەیە شەباب یا دوا فێنکە و خۆشە و مەجالی خەریتیایە و هاوڕێ هاوڕێ باش، هاوڕێ ڕاست، هاوڕێ دانیشت چەند بۆ دانیشتێکی دانێکیان بەر بەس تۆز سەرێ یا شێریان بەرەو ساڵ ئەو بلیت چۆنە باشە ئینشاءالله. دەبێت دەوەرە کچم بەرە هاتۆ بش ئاوا بشی دانێکیان بەرە دێ. بارك الله. پرسیارەکە بەم شێوازەیە، زۆر بە سەریعی ناو وەرەقەکە کە گەیشت پێتانێ تۆ سەریع دابەشی کرد. ئەمڕۆ یەک شتم پێ بڵێ توێ فێری بەس یەکسەر بیێنەرەوە پێش. جەماعەتی ئیدارە ئەگەر پەرداخێ ئاو دەبەیەک ئاو دکتۆر جان تۆ ئەزەمی کێشە جەماعەتی ئیدارە دەبێن. یەک شت بنووسن کاتانێ ئەمڕۆ فێری باش هەتا وەڵاممان بۆ دەبێ، ئێمە دەست پێ ئینشاءالله. ئێمە دەست پێ. زۆر کەس کە کاری پێکەوەی بکە یاخود دەوێت ئیشێک دابمەزرێنێ، هەر ئیشێک، هەر ئیشێک، ئیشەکە دوو کەس، سێ کەس، چوار کەس، وا ئەزانێ بەس خۆی مهمە، leader مهمە. فەتاح ئەزانم پێشڕۆی من بێم توێتی دوای من نەفەرێک یە لە قیادە و شتا شارەزایە و بەری مێنەوانە وە کارەبایە ئەگەر بیانگرێ. leader مهمە، بەس بە تەنیا leader گرنگ نییە. بەرەو کاری پێکەوەی پێکهاتووە لە 10 خاڵ، ئەمڕۆ 10 خاڵە باس ئەکەین، هەوڵەکەین لەسەر هەرێکیان تۆزە زیاد بوەستین، چەند دەقەیەک بوەستین، ئەگەر نەنووسن لەویتان چێت. ئەمڕۆ وەرەقەیەک دەرکەن، قەڵەمێ دەرکەن، یا مۆبایلەکەتان دەرکەن، بنووسن، شتێک دڵنیا بن لەبیرتان نەچێتەوە. تۆ فێردەوس بەخێر بێی. حاڵ دکتۆر باش، بەخێر بێی. باش بەڕێزان، ئەگەر تەواو بوون لە وەڵامی ئەو پرسیارە، یەک پرسیارم نەکردوون، ئەتانەوێ ئەمڕۆ چی فێر بن؟ وەڵامەکەی یەکسەر بابێتەوە بۆ پێشەوە. بەس زۆر زۆر سەریع، کێ تەواوی بوو یەکسەر بینێرێتەوە بۆ پێش. تەمام. ئەمڕۆ 10 خاڵ باس دەکەین لە کاری پێکەوەی. بەڕێی ئێوە یەکێک لەوانەی لە کاری پێکەوەی، یەکێک لە عونسوڕەکان، بنەماکانی کاری پێکەوەی یاخود کاری دەستەجەمعی چیە؟ یەک بنەمان پێ بڵێ، یەک کەس. ئاکۆ. هەرە. تێگەیشتن لە بەرامبەر. بارك الله فيك، دەست خۆش بێت. یە خاڵێکی تر. بەڵێ؟ ئاگامان لە کار بێم بەسن. نا، ناڵێم سوودی چییە؟ ئەڵێم بنەماکانی کاری پێکەوەی بەڕای ئێوە چییە؟ بنەماکانی، نەک سوودی. بەڵێ. توانای خۆگونجاندن. توانای خۆگونجاندن بنەمایە جەناب. بەڵێ. قبوڵکردنی ڕای جیاواز. بەڵێ. چیتر؟ ڕاوێژکردن. بارك الله فيك. چیتر؟ کارکردن لە؟ کارکردن لە چییە؟ لە هەمویان. بەشداریکردنی هەمویان. دەست خۆش. چیتر؟ وەڵامەکانیش چاوەڕێن، پێم بدات. کار. گیان؟ توانای شیکارکردنی جیاوازەکان. ڕابۆچوونی جیاواز دەگرێت. چیتر؟ یەک دوو عنصر هەیە تا ئێستا نەتانگوتووە. یەک دوو بنەما هەیە لە کاری پێکەوەیە تا ئێستا نەتانگوتووە، زۆر زۆر مهمە. ئادەی شێخ. ئامانجێکی مشتەرەک. جوانە. بەڵێ. ڕاستگۆیی. بارك الله. بەڵێ. بەرکەوتن لەگەڵ بیرۆ جیاوازەکان، تەحەمولکردنی بیرۆ جیاوازەکان وتمان. بارك الله. دەست خۆش بە زۆر نییە. دوو سێ شت هەیە نەتەواو تا ئێستا. هەمووی تەواو بوو؟ یاڵا جەماعەت. یاڵا، خێرا، خێرا. شێخ ئەحمەد لەگەڵ ماوی شێخ ئەحمەد سەنگاوی خوای تاقەت هەیە. ملخصی فکرەکان بۆ بنووسەوە، بزانە ئەوەی دووبارە یەکسەر لای بیرم بە شێخ ئەحمەد سەنگاوی. شێخ ئەحمەد هەر تەلەبەی خۆتان بووە، پارێزەرە، لەگەڵ مەعزیەتی کێشاوە تەشریف هێناوە. 5 ساڵەوە پێش لە زانکۆی گەشەپێدان بووە، ئێستا پارێزەرە. کێ لە قانونە لێرە؟ یاڵا دوای ئیسپانیا لێ بکە. پێوە شێخ ئەحمەد هەشتەکە. باش. یەکەم خاڵی بنەماکانی کاری پێکەوایی، 10 خاڵە. ئەوان 10 خاڵە تۆ تارە سوودم لێ نییە. من تەلەبەی ئەو ڕاستیە لە بابەتی ئیدارە و قیادە تەلەبەیەوە. بەس وەکو ئەسڵی ئیشی خۆم من پزیشکی دەروونم. تەمام؟ هەندێکتان ئەوە نەزانن کە کارەکەم پزیشکی دەروونیە. تەلەبەی دکتۆرام، 2 مانگ، 3 مانگ، 2 مانگ ئینشاءڵڵا تەواو بم. ئینشاءڵڵا ئیشتان پێمان نابێ ئیلا بۆ دەرووندروستیتان دەبێ. پێمان نەخۆشیش پێویستان پێمان بوو لە خزمەتان نابێ. باش. یەکەم خاڵ لای خۆت بینووسە، بریتیە لە هەبوونی کەسێک کە سەرپەرشتیاری ئەو گروپە بکات. کێ خەڵکی کۆ بکاتەوە؟ خەڵک خۆی کۆ بێتەوە؟ یەک کەس خۆی کات. یەک کەس خۆی کاتەوە کە ناوی چییە لەم عیلمەی ئێمەیە؟ ناوی سەرکردەیە. کەواتە یەکەم بنەما لە بنەماکانی کاری پێکەوەی ئەبێ کێ بێ؟ ئەبێ سەرکردە بێ. عادەتەن تەسەوری خەڵک بۆ سەرکردە چییە؟ ها؟ زەلامێکی چوارشانی زەخمی، ها؟ کەتەی وازان بە بیست من، ها، بە بیست من نییە، بە شکڵ نییە. مواصفاتی قیادە باس ناکەین ئەمڕۆ، تەنها 8 ڕۆڵی سەرەکی سەرکردە باس دەکەم. لە هەر شوێنەکە ئیشتان کرد گەنجەکان، لە هەر شوێنەکە ئیشتان کرد، لە هەر شوێنەکە بوون بە مەسئولی گروپێک، ئەگەر ئەو گروپە 3 کەسە ئەم 8 ڕۆڵە جێبەجێکەن، ئەوە تۆ ڕۆڵی سەرکردایەتی جێبەجێ کردو سەرکردایەتیەکی. سەرکردایەتی ئەکەیت، یعنی سەرکردایەتی بۆ خۆت نییە، بۆ ئەوانی ترە. ئێڵێمەوە سەرکردایەتی بۆ تۆ نییە، ئەگەر خۆبی خۆت ژیان خۆت بەڕێ، بەس کە وتت سەرکردایەتی ئەکەم یعنی ئەوانی ترەکەی، یعنی ئاگاو لە خۆتەوە، ئاگاو لە گروپەکەتە. وازحە چۆن؟ کەواتە لە سەرکردایەتیە 8 ڕۆڵمان هەیە، 8 ڕۆڵەکە بە سەرعی باس دەکەم و پێشتان وەک سەرچاوەشتان دەبێت دوای شنۆ بخوێننەوە. ئۆکەی؟ گەویستان تەفاسیلی بەن. 8 ڕۆڵمان هەیە، ئەو 8 ڕۆڵە بگرنە بەر لە بنەمای یەکەم کە کاری پێکەوەیە بریتیە لە چی؟ بنەمای یەکەم بریتیە لە چی؟ ها؟ بنەمای یەکەم لە کاری پێکەوە بریتیە لە چی؟ سەرکردایەتی. یاڵا هەشت خاڵی سەرەکیمان هەیە. خاڵی یەکەم لە ڕۆڵەکانی سەرکردە بریتیە لەوەی سەرکردە کە ئەبێ ڕوانینی هەبێ. کەواتە یەکەم ڕۆڵ لە هەشت ڕۆڵ هەندێکتان نانووسن لەبەر بۆتان لەبەر ناکرێت. ئەم شکور بن دڵنیام بۆتان لەبەر ناکرێت. بنووسن یا تەسجیل یەکەم بکەن بەس بنووسن. یەکەم ڕۆڵ لە ڕۆڵەکانی سەرکردایەتی بەڕێزان بریتیە لە چی؟ بریتیە لە ڕوانینی هەبێ. یعنی بزانێ ئەم گروپەی بەرەو کوێ ئاراستە ئەکەم. زۆر گروپ و خەڵک هەن چالاکی ئەکەن ئەڵێ چی؟ باش چالاکی بکەین، با محازرە بکەینەوە، دکتۆر فڵان باسەرمان ئەکەین، حاجی فڵانمان ئەکەین، کاک فڵانمان ئەکەین، خاتوو فڵانمان ئەکەین. بۆ چ شتێک دانا؟ وەڵاهی ئیتر بە چالاکی چاکێ بکەین. ئەو سەرکردەی ڕوانینی نییە. بە سەرکردە سیاسەکانی ئەم وڵاتەش بەشێکی باشیان ڕوانینیان نییە. نازانێت 5 ساڵی داهاتوو چی لەو خەڵکە. کاکە ئەوە تۆ ملیۆنێک خەڵکە لەگەڵ چی لێ؟ 5 کەسە لەگەڵ لەم گروپە. ئێ باش ئەتانەوێت چی بکەن؟ وەڵا هیچی تر کاری خێرخوازیەکەین، پارە کۆکەین بە فەقیر. دەست خۆش بێ، زۆر باشە. چەند فەقیر تا چەند ساڵی تر، ئەی quality ئیشەکە چۆنە، ئەی دوایی بەرەو کوێ بێ؟ نا دکتۆر من بزنسێکی خۆم هەیە، من و برادەرێکتانمان ناوە، 5 کەسم لەگەڵ. زۆر باش. ئەم بزنسە تێ 5 ساڵی تر قیمەی سوقیەکەی چەند بێ؟ لەناو بازاڕە چەندێک هینی هەبێ، یعنی بەهای هەبێ، بە چەندێک بفرۆشێتەوە، بفرۆشێتەوە، وازحە چۆن؟ چەند بنکە هەبێ، چەند فەرع هەبێ، چەند مۆزەف هەبێ. ئەبێ ڕوانینت هەبێ بۆ کۆی گشتی ئەو گروپەی گەیشتیان بێ، لە ژمارەی بەندامەکانی، لە داهاتی ئەگەر داهاتی هەبێ، ئەگەر خێرخوازی بێ، لە ژمارەی ئەو کار و چالاکی خێرخوازیانەی کە یەکەی ڕوانینت هەبێ. کەواتە یەکەم ڕۆڵی سەرکردایەتی چییە بەڕێزان؟ بریتیە لە ڕوانین. دووەم ڕۆڵ بریتیە لە قودوەبوون، پێشەنگی. پێشەنگبوون پێویستی بە دوو شتە، ڕاستگۆیی، دەستپاکی. پێشەنگبوون پێویستی بە چەند شتە؟ ڕاستگۆیی، دەستپاکی. ڕاستگۆیی بە قسە، دەستپاکی بە کردار، دەستپاکی لە پارە، دەستپاکی لە ئەمانەت، دەستپاکی لە ئەو ئەندامەی لەگەڵتان، نەگەڵ ئەو ئەندامانەی کە عەبدی تۆن. بۆ قسە ناکەم، من ئەزموونێکی زۆرم هەیە لە کاری قیادەی مەشاریع. الحمدلله خوای گەورە یارمەتی عیشم مەشروعێک لا یەزال بزنسی و غێرە بزنسیش سەرپەرشتیەکەم. بدایەتی کاری سەرکردایەتی وایە گەنجەکانمان وەسفای زەخم ئەنجام جەماعە دوام بکەم. لە کوێ فێر بووی؟ ئەوە باری نەماوە، تاقی لە کاری خۆبەخشیە. ئا جەماعەتی کاری خۆبەخشی وایە؟ هاوڕا من کابرا بە خۆبەخشی هاتووە، چی دوام بکەم؟ یا کە قسەکە ئیتر هەموو فەصلەکە واتەوە بۆ خۆی، من وام کرد، من وا ڕۆشتم، من وام کرد، من ئەوەندە خێرم دابەش کرد. ئێ بابە تۆ گروپێکی لەگەڵە، چاوە قەینان تۆ سەرۆکیان، بەس گروپێکی لەگەڵە. کەواتە دووهەم لەبێتان نەچێ، ئێمە لە کوێین؟ لە خاڵی سەرەکی یەکەمی کاری پێکەوەیی. خاڵی سەرەکی یەکەمی کاری پێکەوەیی ناوی چییە؟ قەینان دێ نزیک نیوەڕێ گرتنە نەزانێ. سەرکردایەتی. وتمان هەشت ڕۆڵ باس دەکەین. ڕۆڵی یەکەمیان چی بوو؟ ڕوانینی هەبێت. دووهەم قودوەبی بە ئەخلاقت، بە گوفتارت، بە ڕەفتارت قودوەبی. شوێنکەوتەکان ببین فێڵەکەی خەم هەیە لەوانیش فێڵەکەن، چونکە قسەیەکی زۆر جوانی هەیە لی کوان یو، ژیاننامەی لی کوان یو ئەگەر تاقەتان بخوێنەوە، سەرۆک وەزیرانی کۆنی پێشووتری چۆ بوو؟ لی کوان یو سنگافورە. قسەیەکی زۆر جوانی هەیە، ئەڵێ قادورمە لەسەرەوە بخوار پاکرێتەوە، قادورمە لەسەرەوە بخوار پاکرێتەوە، لە خوارەوە بەسەر پاکرێتەوە، شتەرەوە هەر پیسە، خوارەوە پیسە. کە کەسی یەکەم پیس بوو ئەخلاقی، پیس بوو گوفتاری، پیس بوو هەدەف و ئامانجی، سێ شوارێکی یا زۆرینەش پیسن. پیسەکە بەڵگەوە بۆ بێنەوە؟ ها؟ خۆتان حاڵی بن وانیە؟ حاڵی بن، حاڵی بەرگتمان نییە. عادە تێر بێن. ها؟ اللهم إني أستغفرك وأتوب إليك. أشهد أن لا إله إلا أنت. سێم بنەمای، سێم ڕۆڵی سەرکردایەتی چییە؟ سێم ڕۆڵی سەرکردایەتی لەوەی توانای گۆڕانکاری هەبێ. ئەبینی دەستگاکە و خەریکە ئەمرێ، گروپەکە و خەریکە تەپێ، پەکی کەوتووە لە ڕووی مادیەوە، لە ڕووی مەعنەویەوە، ئەندامەکان نایەنەوە، بەدەوامیش ناکەن، چالاک نین، بێوزەن، بێکارن، هەدەفیان نییە، لە هەدەف لایەن زوو زوو. ئەبێ توانای گۆڕانکاری هەبێ، جورئەتی گۆڕانکاری هەبێ، گۆڕانکاریش ئازاد، گۆڕانکاریش هەبێ، تەقەبول چی هەبێ؟ جاری وایە نزیکترین کەسی خۆت لەگەڵتایە لە پرۆسەی سەرکردایەتیکردنا، لەبەرەوەی کارێکی ناڕەوشتی و نائەخلاقیەکە بە کۆی لەم بڕیارە بەم دەریکەن، لەوانەیە برادەرێکی زۆر نزیکش ئەبێ دەریکی. شکوتمان ڕۆڵی دووەم بریتیە لە چی؟ قدوە بی، پێشەنگ بی. ڕۆڵی سێیەم ئەبێت گۆڕانکاری بکەیت، مادام پێویستی بە گۆڕانکاریە بێ بیگۆڕ. جا گۆڕانکاری لە شێوازی بەڕێوەبردنی کارەکە، گۆڕانکاری لە ئەندامەکانت، گۆڕانکاری لە ئامانج، حەتا ئەگەر گۆڕانکاری لە خۆشتە لەبیرتان نەچێت. سەرکردە زۆر کێشەیەکی گەورەی هەیە، تووشی عەزەمەت ئەبێت. جا بابەتێکم هەیە بۆ ئەخریکای بە بەحس ئینشاءاللە، ناوم ناوە قۆناغەکانی پێگەیشتنی دەروونی سەرکردە. سەرکردە بە کۆمەڵە قۆناغی دەروونی ئاڵە، پێنج قۆناغ. قۆناغی یەکەم سەرکردەیەکی ستەمکاری، زاڵمی، خۆپەرستی، خۆخۆشەویستی، خۆبەشتزانی، بەڵگەتان نایە زانم ڕۆژانە یان بینن لەو جۆرەیە. لە گروپەکانتان یان بینن، مێشکتان نەچێ بۆ شتی خراپ چاوە. لە گروپەکانتان یان بینن، باشە؟ لە گروپەکان ڕۆژانەتان یان بینن. کەواتە ڕۆڵی سێیەم کە سەرکردە بیگێڕێ بێ چی بکا؟ گۆڕانکاری لە خۆی، لە موئەسەسە ئەگەر پێویست بکا، لە ئەندام، لە ڕوانین، لە پلانی درێژخانە بێت. بە سەریعی بۆی زۆر لە سەرکردایەتی بۆیە من مرۆڤی گرنگە. چوارەم ڕۆڵ بریتییە لە هاندان. سەرکردە بێ هاندانی هەبێ بۆ خۆی و بۆ چواردەورەکەی. وازحە؟ ئەو مۆزەفەو لەگەڵایە، ئەو خۆبەخشەو لەگەڵایە، دەستخۆشییەک جار جارە، باسکردنێک، وەسفێک، جاری وایە لە ئینستاگرام باسی ئەکەی، جاری وایە دەعمێکی مادی ئەکەی، جاری وایە معاشەکەی بۆ زیا ئەکەی، جاری وایە پلە بەرزکردنەوەیە. وریا بە، motivation یەک جۆر نییە. سێ شتی سەرەکی هەیە لە ڕووی سایکۆلۆژی لە motivation ا هەبێ، سێ شت. هەموو ئینسانێ حەزەکا ئەم سێ شتە هەبێ، یەکەم، هەست کا ئینسانێکی موستەقیڕە، ئینسانێکی سەربەخۆیە، ئەبێ ئەندامەکانت هەست بکەن مرۆڤێکی سەربەخۆن، نابێ ئەو هەستەیان لا دروست کەی کە ئەمانە عەبدن، وازحە؟ عەبد نین، با مۆزەفی تۆ بێ بەس عەبد نییە، ئینسانێکی سەربەخۆیە. کەواتە psychology of motivation، دەروونزانی هاندان چییە لە سایکۆلۆژی؟ سێ بنەمای سەرەکییە، تەفاسیلی ناوێت نەزەریات. یەکەم، هەست کا تاکێکی موستەقیڕە. دووەم، هەست کا تاکێکی ویستراوە لە کۆمەڵگایە، تاکێکی ویستراوە یانی خەڵک خۆشیەوێ و هەستەکا خەڵک عیلاقەی هەیە. سێیەم، هەست کا تاکێکی بەرهەمدارە، بەرهەمی هەیە. ئەبێ ئەو مۆزەفە و ئەندامی گروپە و ڕەئی وەرگری، ڕا وەرگرتنی هاندانە. ئەم ڕەئە وا هەستەکا ئینسانێکی ویستراوە و وا هەستەکا ئینسانێکی موستەقیلە و وا هەستەکا مرۆڤێکی چییە؟ ها؟ بەرهەمدار. خاڵەکانتان لەبیر ناچێتەوە، من تۆزێ فەرع و فروعم زۆرە لە ئیشە، لەبیرتان ناچێتەوە؟ ئەی لە هەموو شتێکا هەوڵدەم فەرعێکتان بەرم بۆی دوای بزانم چییە. باشە، بنەمای ڕۆڵی چوارەممان بوو بریتی بوو لە سەرکردەی وایە هاندانی نییە، مقابەلەی تەلەڤیزیۆنی هەر خۆیەتی، دەستخۆشی هەر خۆیەتی. لە ڕاستەکا تۆ بەرپرسیارێتی سەرەکی لەسەر تۆیە، حەق وایە بەرپرسیارێتی سەرەکی لەسەر تۆیە، دەستخۆشی باشە لێ بکرێت، بەڵام بە تەنیا نەوەکردووە. ئەو ئەندامانە و لەگەڵانە بن موستەحیلە بە تەنیا تۆ بکرێت. ئەوەی کە کوردی کوشتووە ئەوەیە پێنج کەسین بەیەکەوە ئیشەکەی، سێ ڕۆژی تر ئەبین بە پێنج گروپ. سبحان اللە کەس قبوڵی نییە لە ژیان بکەیت ئەوی تر. لەوانە لە گروپەکانی زانکۆی بینیبێتە. ئازاد محەمەد ئەمین زەکی بەگ ئەڵێ شێخ ئەحمەد ئەڵێ کورد یەکێک لە مواسفاتەکانی نا محەمەد زەکی بەگ نییە، ئەوەی کتێبی هینی نووسیوە. دەی کتێبێکمان هەیە کۆن 1500 زایینی نووسراوە، مێژووی کورد دەدەی. شەرەفخانی مەجلیس لە پێشەکیەکەی ئەڵێ دوو سێ مواسفاتی کورد دەڵێ. سبحان الله هەر لە کۆن وایە. ئەبێ حەق وایە بەشە بەشێکی ئێمە بەشدار بین لە گۆڕینی. ئەڵێ ناچنە ژێر باری یەک، وە فعلانیش وایە. میرنشینی بابانە، میرنشینی گۆرانە، میرنشینی سۆرانە، میرنشینی تۆر، میرنشینی تۆر، وهكذا لا يزال بەردەوام. ڕۆڵی پێنجەم خۆتان دەعوەتی خۆتان باشە ئەگەر تەنها من بێت ئەزانم هیلاکن بەڵام خۆتان ڕەغبەتان هەبوو بەشدار لەبەر حەزەکەم چالاک بن سادە نییە کات. پێنجەم ڕۆڵ لە ڕۆڵەکانی سەرکردایەتی بریتییە لە ڕاهێنان بە خۆت وەرگرە خۆت خۆت ئەوانی تر. یعنی کابرا سەرکردەیەکە هی دەزگایەکی زەبەلاحە تا ئێستا بیری لەوە نەکردووە تۆ شتێکی تازە فێر بێ، هەر بەو نیزامەی 10 ساڵ لەوە پێش کردێتی هەر بەردەوامە. بۆ تا چۆن تاقەتێ نەچوو لە خۆ، یعنی تێ ناگەم 10 ساڵە بە یەک نوع مامەڵاکەی کاکە یەک تۆزی گۆڕە مامەڵە لەگەڵ خەڵک. خۆ پێویستی بەوە نییە دەورە بخوێنی، کتێب بخوێنەوە، سوود لە سەرکردەیەکی پێش خۆ بینە، سوود لە برادەرێکی خۆ بینە، سوود لە مامۆستا بینە، سوود لە خیبرەی مێژوو بینە، مشکلەم نییە. بە دەورەیە، بە خولە، بە workshop ە، بە یوتیوبە، بە دەورەی ئۆنڵاینە، بە کتێبە، بە خیبرەی ڕابردووە، بە مێژوو، کێشە نییە. مهم ئەوەیە ڕاهێنان بە خۆت بکەی. بەڕێزان سەرکردەیەک عادەتی هەیە تەسەروفی خۆی نابینێ، وازانێ خۆی ڕاستترین ئینسانە لەسەر ئەو کوڕەی زەویە، غرور ئەیگرێ. ئاگادار بن غرور ئەتانگرێ لە سەرەتای سەرکردایەتیە. خێرا غرورتان بشکێنن. خۆ گەر نەیشکێنن ئەوە ئەو گروپەتان وێران ئەبێ، با بزنسیش بێ. ئەمڕۆ ئێران نابێت، دەسەڵاتی ئێران نابێت. و دلیل هەرچی نظامێکی دیکتاتۆری لە عالەما بێ فەشەل هەیە. واضح چۆن؟ ئەگەر مؤسسەیەکی مادیش بێ، قازانجویستیش بێ. واضح. شەشەم بنەما، شەشەم ڕۆڵی سەرکردە بریتییە لە پەیوەندی. واتە تۆ لەو سەرکردە ئاگاو لەم خاڵانە بێ، پەیوەندی ببەستی لەگەڵ ئەندامانی ناو خۆت، لەگەڵ دەرەوەی خۆت. هیچ سەرکردە ئەو نییە پشتی مێزێکەوە دانیشێ 24 سەعاتە و ئیمزا ئەکا، چونکە ئیداریش ئەکەی وەکو سەرکردایەتی. بەڵام هیچ شتێ علاقات دروستکەی لەگەڵ ئەم جامیعەیە، مثلا ئیشەکە و ئەکادیمیە، لەگەڵ ئەم جامیعەیە، لەگەڵ ئەو پەیمانگایە، ئیشەکە و خواردنە، لەگەڵ ئەومە ئەو شێفە، لەگەڵ ئەو شەریکەی تەوزیعاتە، لەگەڵ ئەو شتە وهكذا. ئیشەکە و خێرخوازیە، لەگەڵ مەشروعێکی خێرخوازی لە دەرەوە، لەگەڵ مەشروعێکی خێرخوازی لە ناوە وهكذا. بۆ شێواز علاقات لەسەر ئاستی ناویش و علاقاتی ئەندامەکان چاکە. حەوتەم بنەما بریتییە لە توانای تداخل، عربی تدخل، یعنی تداخلی هەندێک کێشە بکەی نەک هەموو کێشەیەک. تداخلی چ جۆرە کێشەیەک بکەی؟ ڕۆڵی سەرکردایەتی ئەوەیە کاتێک کە کێشەیەک بینی لە ناو دەزگاکەتا، لە ناو گروپەکەتا، بە کەس حل ناکرێ ئیلا بە تۆ حل نەکرێ، ئەوێ نەڵێ تا خۆیان گەورەن بۆ خۆیان چاکی ناکەن. خۆنی گەورەکان شەڕەکەن، مناڵەکان شەڕ ناکەن، مناڵەکان زوو ئاشتەوە، بەس گەورەکان بوغزنن بەرامبەر بە یەک، لەبەرئەوەی تەداخل بکەی. هەڵبوون؟ دەیان بریتیە لە تەمکین، واتە empowerment. هەشتەم بریتیە لە تەمکین، واتە empowerment، یا بە کوردی بوترێ، کوردی بوترێ ئاوزان. هەر تەمکینەکە باشترە. ئاوزان یعنی وا لە ئەندامەکان بکەیت لە زۆربەی شتەکان نەگەڕێنەوە بۆ تۆ، پێوترێ پێسپاردنیان بۆ بکەیت، یعنی دەسەڵاتیان بێت. هەموو دەسەڵاتەکانی خۆ نا، بەس بەشێکی باش دەسەڵاتەکان بێت، ئەوە 24 سەعاتە تەلەفۆنە بۆ نێ، ئەو شتە چی لێ بکەین، ئەو شتە چی لێ بکەین، ئەرێ دە کارتۆنی داوا کردو بکەین بۆ شێ. من کە یەکێکم بینی مەشروعێکی بەر بەدەست 24 سەعاتە جوابی تەلەفۆنیان، ساڵ یەکەم نا، ساڵ یەکەم نا، جاری وایە ساڵی دووەمیش نا، بەس کە چەند ساڵێک هەر ئەم خەریک بوو ڕۆژانە لە دانیشتنێکە 50 جار جوابی تەلەفۆنی یایەوە دەی وا بکەن وا بکەن، قاعدەیەکی فاشلە دایە. چونکە مەفروض وایە خەڵکەکە پێگەیاندبێ 10 ساڵە وایە وانیە؟ کەواتە ئەم خاڵی یەکەمی سەرەکی لە بنەماکانی سەرکردایەتی بریتی بوو لە چی بەڕێزان؟ ها؟ لە بنەماکانی کاری پێکەوەی بریتی بوو لە مانی گرتووە، بریتی بوو لە سەرکردایەتی، ئەو فۆنتەکەشی تێکچوو. خاڵی دووهەم بریتیە لە پلان. کاشێک تەواو بووی؟ عەزێتم مای. ساعت چەند؟ چەند ساعتم پێ لێ لەسەر چەکیان کردو؟ 11. باش. خاڵی دووەم بریتیە لە پلان. هیچ ئیشێک بێ پلان نابێ، هیچ پرۆژەیەک بێ پلان نابێ. خەڵک زۆر ڕقی لە پلان، بەڵام پلان زۆر کار دەگەڕێت. قاعدەیەکی سەرەکیمان هەیە، لە سا چەندی کات دابنێی بۆ پلان. ئەگەر تۆ گروپێک تێ، چالاکیەک تێ، مانگێکی تر چەند لە سا چەندی ئەم مانگە خەریکی پلان بن؟ ماکسیمەم ئەو پەڕی لە سا 20، ئەو پەڕی لە سا چەند؟ کەمترینی لە سا 5، زۆرترین لە سا 20. کاتەوە ستاندارد دەبینەس. یعنی چۆن؟ ئەگەر ئەو ئیشەی کە من ئەیکەم مانگێکی ترە، 3 ڕۆژی ترە، یعنی توانم تا 3-4 ڕۆژ خەریکی پلان بم، تا پێ لە سا 20 چەندەکەم؟ 20 ڕۆژ، 6 ڕۆژ، تا 6 ڕۆژ پلان دانێم. ئەی دوایەوە خەریکی تەنفیز ئەبی، پێش ئیڤێنتەکە تەنفیز دێ، لەناو ئیڤێنتەکە شاچی هەیە هەم تەنفیز دێ. یعنی ئیڤێنتێکی ئاوها پێ دوایە بەسیتە، بەس لانی کەم من 10 ڕۆژە پێ وتراوە، لانی کەم 3 هەفتەی زانکۆ خۆی بۆ حاضر کردووە، وایە وانەیە؟ وهكذا. لەبەرەوە هیچ شتێک بە عەفەوی وەرمەگرن، یعنی عەفەوی یعنی هەکەزایی. خەڵکی ئێمە لە پلانە زۆر زایفە، مؤسساتی ئێمە لە پلانە زۆر زایفە. تکاتم ئێمە وا بڵێن. و پلاندانانیش تایارە نییە، فێرە بن، ئاسانە. بەسیترین شت لە پلاندانانە بریتیە لەمانە لای خوارە، لای خۆ بنووس. هەر ئیشێک پێ بکەیت، ئەم پلانی استراتیژی نییە، پلانی پرۆژەیەکی بچووک، پلانی استراتیژی تەفسیلە. هەر پرۆژەیەک پێ بکەیت ئەم خاڵانەیە. یەکەم، ئیشەکە چییە؟ تۆ بیستم سڵایدەکەی ترتان پیشان بدەم، بەس کۆمپیوتەرەکەی خۆم نییە، لەبەرئەوە ناتوانم پیشانتان بدەم. بەس جەدوەلێک دروست دەکەیت، ئیشەکە چییە؟ کارەکان، تەنیشتی کێیکە، تەنیشتی باشە کەی ئەبێ تەواوی کە؟ کێ ئەم ئیڤێنتەمان هەیە ئەبێ 100 تەلەبە بەشدار بێت، یاڵا ئیڤێنتی وەرکشۆپی فڵان، باشە ڕێکخستنی هۆڵ و قەرتاسیە و کامێرا و فێنکەرەوە زانایە تا دەی حەولە دە تەواوی کە چەندی تێچێ؟ 50 دۆلار حسابی هیچ خەرج. تێبینی کۆنتاکت بگرێ لەگەڵ دکتۆر ئەنوەرا بۆ ئیشەکان. ئیشی دووەم ئاگادارکردنەوەی ڕاهێنەرەکان. کێ دکتۆر ئەنوەر؟ چەندی تێدەچێت هیچ بە بەلاش هاتووە بەس دیان ناوەت، یعنی من پێشەوەی بێم دەستخۆشیەکان نامێ، وتم ڕۆم ئێستا دەستخۆشیەکان نامێ، من کەواتە ئەڕۆم ئیشەکەم تەواو قەزم. یعنی تێچۆکەی ئەوەنەیە برێک و مرێک و مامۆستا و کامێرەمان ئەوە وازح ئیشەکە چۆن کرد. عقل شت دەبێ ئەوە بکەن لە پلان، عقل شت بەسیترین شت ئەبێ ئیشەکان دابەش بکەن. ئێمە ئەڵێ چی دەی زۆر باشە ئیڤێنتەکەی نوانە ئیشێ چیەکە ئەوانە تۆ ئیشت زۆر ئایناس وازحە. کەواتە پلان ماکسیمەم لە ساعت چەند دەینێ کاکە بە خەبەر بێنەوە لە ساعت چەند دەین بە پلان؟ الحمدلله لە ساعت چەند کەمتر نەبێ؟ طبعا زۆربەی خەڵک چی ناکا؟ پلانی نییە. دە ئینشاڵڵا زۆر باشە و ئینشاڵڵا هۆڵەکە پڕەکەین و دەواتر دەمویمە پڕێ. ببەخشن لە مستەڵحە، بەڵام زۆربەی خەڵک وایش دەکات چالاکییەکە لە پێناو چالاکی، فقط بۆی بڵێن چالاکی کەوێت، نە ئامانج لە چالاکیەکە چیە کەس نازانێت، خۆشیان بیری لێ ناکەن بەداخەوە. کەواتە پلاندانان بە کورتی ئەوەندە بەسە لەسەری. خاڵی سێیەم بریتییە لە بەشداریکردن، ئەوەی کە بەڕێزێکتان باسی کرد. پێویستەکە هەمووتان ئەو گروپە پێنج کەس نەبێ هەر پێنجیان نیشان نەبێ، نابێ کەسیان نیشان نەبێ، مەرج نییە لە هەمان دەقەیا ئیشان هەبێ، بەس ئیشی لیدەرە ئەبێ هەر هەمووی ئیشی باتێ، مەگەر یەکێک نەتوانێت بەر هۆ ظروفێک. وازحە؟ یعنی زۆر کات ئیش هەیە 30 مۆزەفی هەیە، 30 ئەندامی هەیە، ئەم ئیشە پێویستی بە 10 ئەندام، ئەو 10 ئەندامی هێناوە، بەڵام پێنجیان مردوو و پێنجەکەی تری بۆ خۆی بەس خەریکی ڕەسم گرتن و سێڵفی گرتن و ئەشتانێ نابێت. ئەبێ تۆزێک سارم، عەرەب ئەڵێ سارم بی، یعنی تۆزێک سارم چی پێ بڵێ؟ بڕیار بەی و تۆز توندی هەبێ، ڕاستە نەرمونیانێ و بێ توندی هەبێ لە ئیشی تەنفیزە. قاعدەیەک لە پلانە نەرمونیانی، بەس لە تەنفیزە نەرمونیانی نییە، چونکە تەنفیزەکە نەرمونیانی تێکە ئیشەکە فاشلە بێ. فڕۆکەوانێک ئەوێ بفڕێ، پێش ئەوەی بفڕێ تێستی ناکەن تەیارەکە بانزینی تیا بێ، دەبێ خێرا ئیشڵا بانزینی تیایە. وڵاتی ئێمە ئەوانە ڕۆبەرگا ئەڵێ مریدەکە دەنگی زۆر زلە سیتر نا ئیشڵا ناست، ئەڵێ فڵاشت لێ نا ئیشڵا هیچ نییە. ئەو ئیشەڵایە کە لە قیامەتدا شەقی لەسەر من الله عالم، چونکە تەوەکولمان بەخوا نییە، ئەوە تەواکولە. تەوەکول ئەوەیە ئەوەی بە تۆ ئەکرێ ئیش بیکەی، اینجا بڵێ با پشت بە تۆ بەسم لە ئەوە تا ئاخر. ئەوە تەوەکول. هیچی نەبرۆڵێ دێ ئیشەڵا نابێت، چی ئەبێت؟ بڵێ کاکە هەمووی ئەبێ بەشداری بکە و هەمووی ئەبێ ئیشی بداتێ. ئیشی چییەوە؟ لیدەرە، لیدەر کەسی یەکەم لەو گروپەیە ئەبێ هەر هەموویان ئیشیان بداتێ. شێخ ئەحمەد قاڵەوی گیان باش، چ کەسێک لابەری ئیش نەکا؟ ئەو کەسانێک کە عەجزێکیان هەیە، ناتوانینێکیان هەیە، یا ئەو ئیشە بەو ناکرێت، یان ظروفێکی تایبەتی هەیە، مەسەلەن سەفەرێکی هەیە، سەردانێکی هەیە، شتێکی لەو جۆرەی هەیە. ئۆکەی، ئەڕۆینە سەر تا شێخ ئەحمەد تەواو بێت، ئەڕۆینە سەر چوارەم. بەڕێی ئێوە ئەمە هەیە لەناو ئێمە، زۆر هەیە کەم هەیە؟ زۆر هەیە کەم هەیە؟ چەند کەس ئەڵێ زۆر هەیە؟ گوێ لە یەکردین و چەند کەس ئەڵێ زۆر هەیە؟ ئەوان تاکە ئیشتان کردووە ئەخەر شت، یعنی یەک دوای یەک ڕەئم باتێ بەڵێ وەڵا لە گروپەکەی ئێمە باشە، وەزعەکە باشە، گیان جێبەجێ ناکەی، گوێ لە یەکردن هەر باشە، ئەو فەقەڵە یەکەم الحمدلله. گروپی تر یەکەمان لێ ناگرن. کەی تر واتە ئیشتان کردووە؟ وەزع چۆنە لە گروپەکانتان؟ دەی بابە قسە بکە کاکە، بەڵێ چاوەکەم. تێبینی زۆر جوانە. ئەو سیفاتە سیفاتێک لە سیفاتەکانی زۆرێک لە خەڵکی بەداخەوە. کاڵێ زۆرێک زۆر لە عەرەبی لە سێ بەرەو سەر و لە عەرەبیە پێوتی کەثیر، لە سێ بەرەو سەر یعنی کەثیر. کاڵێ زۆر یعنی لە ساسی زیاتر. کاڵێ زۆر مەتوانێ لە ساسی. بەشێک لە خەڵکی گوێ ئەگرێ بۆی جواب بات. ئاتۆ بۆ ڕاوێژ بۆ لات کێشەیەکی هەیە، 15 ساڵ معاناتی هەیە بەدەستیەوە، ئەمە نمونەیەکی دەرەکی. تۆ ڕاوێژ بە خیبرەی خۆت، بە عیلمی خۆت، بە ئەزموونی خۆت، بەوەی کە نەتیجە بهێڵی ئەم شتە ئاوا حلەکەی. نا کاک دکتۆر ئەزانی چۆنە؟ کامل وت ئەی نایکەم. زۆر نشوایە. سبحان الله ئینسان زۆر خۆی بەڕاست دەزانێت. نازانم. ئەنیوەی الله أعلم مش بداية جهل. بداية جهل نەگەر جاهلیشە بدايەتەکەیەتی. ئۆکەی کەواتە گوێگرتن و بەسمان شێ بەڕێزان. ئیشی لیدەرە. ئەو جەوە وا خۆشکە چونکە ئێمە psychology of grouping پێنج stage ە. ئەوەش باسکەم زۆرە ها. Psychology of grouping یعنی دەروونزانی گروپ، سایکۆلۆژیەکەی چۆنە؟ پێنج stage ە. Stage ی یەکەم یەکترنەناسیە. Stage ی دووەم بێتە norming، یعنی خەریکە دەست و پل لەگەڵ یەکا شلەکەن و یەکتری ناسن، norming، normal بنەوە لەگەڵ یەکا. بەس کێ ئەمە دروست دەکا؟ بە دەرەجە یەک leader. ئەبێ ئەو نەرمونیانە دروست کە، ئەو خۆشەویستی و محەبەتە دروست کە. بەچی دروست دەکە؟ زەمی یەکێک مەکە لە بەرچاوی ئەوانی تر، بەمە دروست وەسفی هەمویان بکە بە تەریقەی جیاجیا. ئەوەی کە من وەسفمەکەی لەوانەیە من حەز کەم بە نامەیەک وەسفم بکەی لە social media کەی، بەس ئەم حەزەکە لە بەرچاوی هەمووانە باسی کەی، ئەمیان حەزەکە لە فەیسبوک بێ، تەبیعەتەکان ئەبێ بناسی، بۆیە leader ئەبێ شارەزا بێ لە تەبیعەت ناسی، بێ هەوڵبەی تەبیعەتی خەڵک بناسی. لەبەر کاری leader ی زۆر قورسە، لەبەر ئەوەی هەر کەسێک پێویستی هەموو کەسێ دەتوانێت بە leader، داوای لێبوردن نەکەم ڕاست ناکا. ئەوەی کەسێک گشتی هەموو کەسێ ناچێ هەر leader یە، داوای لێبوردن نەکەم ڕاست ناکا. بەڵام ئەکرێ فێری بی، بەس ئەبێ هیلاک هاتۆ. تەواو، okay، گەشتێکەوە بەشداریکردن، گوێگرتن. باش، یەکێک لە مواسفاتەکانی گوێنەگرتن چییە؟ هەستەکەی بەرامبەر گوێ لێ ناگرێ، ئاگەی جوڵەی جەستەی چۆنە، چۆن قسە چیەکە تێنەگەشت. زۆر بڵێ مواسفاتی لەو کەسەی گوێ نەگرن. منێک کە زۆر ئەڵێم و ئاماژە قسەکانمان نەبێ، جەناب بەڵێ ئەمە باش. بەڵێ، سێری کەسەکە زۆر ناکە، مەسەلەن کە قسەی بۆکە زۆر سێ ساعتەکەیەکە لەوانەشە پەری بێ. دەست خۆش. بەڵێ، وایە ڕاستەکەی لەوانەشە عەلامەتی کە ڕاست بێ، لەوانەشە لەگەڵ خۆی کاتەوە. بەس یەک دوو شتم پێ بڵێ کە تقریبا زیاتر دەلالەتەکە لەسەرەوەی من گوێنەگرێکی خراپ، باشە گوێگرێکی خراپ، گوێنەگرم، ئەم واسطانە چیە؟ خۆی مەشغوڵەکە نایە گوێ بگرن. جوان، یەک دوو. مداخلەی قسەکان تەکا زوو پێ بڕێ، یعنی پێبڕینی ناپێویست. وریان، هەندێک پێبڕینی پێویستە بۆ ڕوونکردنەوەیە. ئەگەر پێبڕینێک بۆ ڕوونکردنەوە بوو دەلالەتەکە ئەم کەسە ئەوێ تێبگا. لێبڕینێک کە بۆ ڕوونکردنەوە نەبوو، ئضافە و حاشیە نووسیەک و عەلە سەر گوێ ناگرێت. و الله أعلم حاشیە نووسمان زۆر حاشیە ئەحمەد ئەوە زانێت لە شوێنێک بێکرێت دانێکمان حاشیە زان. حاشیە یعنی چی؟ پەراوێز. ها، لەژێر کتێبە یەک ئیشارەتێک کراوە، لەژێر نووسراوە، ئەمە ئەو شتێ ئەو پێوترێ حاشیە، پەراوێز بە کوردی هەیە، پەراوێز ئەنووسێ لەسەر هەموو قسەیەکی تر. بەڵێ، مواسفاتێکی تری گوێنەگر یان یعنی ئەتوانین نیوەی بڵێین وایە، نیوەی بڵێین وایە، نیوەکەی تری لەوانەیە هیلاک بێت بۆ ئەوە. بەس جوانە. چی حەدی فاصلی تر دوانمان وتوە تا ئێستا تقریبا. یەکێک وتمان خۆی زۆر مەشغوڵەکە بەبێ بۆ تەداخولی ناپێویست، ئەوەش تەواو، بەس نیوە بە نیوە حسابی بۆ بکەین. شتێک مواسفاتی تر ئەگەر هەبێ؟ جوانە، بێزاربوون، بێتاقەتی، ئەوەش زیاتر بەرەو لای ئەوە ئەچێ کە گوێنەگرە. گیانی من کاتێک قسەی لەگەڵاکەی جوانە، زیاد لە جارێ ئەکرێ ئەو نیشانەی هەردووکی بێ، گوێنەگرتن بێ و نیشانەی ئەوەش بێ تێنەگەیشتن. بەڵام وریا بن، ئەندامانی گروپەکەتان هەموویان تێگەیشتنیان وەک یەک نییە، هەیە تێگەیشتنی خاوە. وریا بن. بەڵێ گیانی، بەڵێ لە کۆڵ هاتەوە. بەڵێ، باش، بارك الله فيك. طبعا ئەو سێ صفەتە زۆر یەکلایی کەرەوەیە زیاتر. ئەوەی تۆ وتت، ئەوەی کە سبحان الله خۆ مەشغوڵکردن، تەداخولی ناپێویست لەگەڵ أنا بس یەک دقیقە پێش بەڕێکی شتێکی شتی وتم، ئەوە زیاتر دەلالەت کارەوە. تۆ بووی؟ لا، تۆ بووی کامتان شتێک؟ جوڵەی جیاواز کە معنای سترێسە. جا فەرمیشی تۆ ئەواتە مۆزوعێکی تر ئەوێ بەڕێکە. احتمالش سیاسیانە بیکاتەوە، ئەوێ لەو قەزیە نەجاتی بدەستن. باش بەڕێزان، بارك الله فيكم. گوێگرتن ئەبێ داش چۆن گوێ لە یەکتر بگریت؟ چاوەڕێکە تا بەرامبەر تەواو بێ. ئەگەر تۆ سەرۆکی گروپێ بووی، زانیویشە زۆر بڵێ کار دابێ، هەر لە ئەوە سەر زانی زۆر بڵێی تیایە، ئەزانێ چێ سەر خۆڵەکە زوو زوو ئەڵێ هەموو کەسێک قساکە لە یەک دەقە زیاتر قسە ناکا و هیچ ئەندامێکیش لە دوو جار زیاتر قسە ناکا، ئەگەر کاتە بوو جاری ترێ دێنێ. باش، این کار دابنێ. بۆی نەکۆڵێت. چونکە حاشیەنووس خۆی بۆ ناگیرێ ئیلا بێ حاشیەکەی بڵێت. تمام؟ ئەتەقێتەوە، من جاری وا ئەتەقێتەوە، یعنی نێڵێ شتێک چێ بێ بیڵێ، یعنی هەست بە زەم بەکە ئەگەر نێڵێ. لەبەرئەوە بێ چی بکەی؟ بێ وای لێ بکەی. دوو، باشە، یەک پرسیار، چۆن وا لە هەمووی بکەین هەمووی بەشدار بێ، خاڵی پێشەم هەمووی بەشدار بێ و هەمووشی گوێ بگرێ؟ ئەوەی بیزانێ کتاب هەدیە، هەدیەیە، کتێبە. یاڵا بەڕێز دەکەم. کو ڕەشوایە. داوای لێ بکەم. بەڵێ کوڕی باش. عافية عليك، بس بخوا كتير غلطنا. جاء. ها؟ هذا هو الشيء. ايش لازم السلام؟ جاء. استغفر الله. کو برام کو چۆن چۆن یەک طریقەیە زۆر ئاسانە، زۆر بەسیتە. شێخ ئەحمەدیش لەوانەیە بیزانێت، نەتوانم خۆ بکەن، لەوانەیە بیزانێت باسم کردەوە. بەڵێ جوان نزیک بیتەوە بەس، یعنی بەس خێنەوە ئەوە نییە، بەس گەر نازان چیتر. یەک طریقە هەیە ئەتوانی هەر هەمیان بەشداری بکەن و ئیجماع کیانەکەی هەر هەمیان جۆر بکەن لەو تەرحەی کە فڵان کەس کردێت. ئەبێ ئەوە چی پێ وسەڵا ئەمرا گیان. بەڵێ کتێبەکە گەرما دوای دانەیەک. جوان، یعنی بۆی نزیک بیتەوە بەخوا کتێب بەش نابێت. کێ هەموو ساڵە تا ئێستا؟ بەڵێ چۆن خەبەر کردنەوە؟ بەڵێ جوان، بارك الله فيكم. کاک تەحەکەم شوازە بینووسن، دڵنیام زۆرتان نایزانن. بەس وای نەڵێی وەڵامی سم بیڵێم. ئەگەر تانەوێت هەموو ئەندامەکانتان بەشدار بوون، هەموویان داوای پێشنیازیان پێشنیارە لێکەی بنووسین. نێت هەموو بڵێ وتی شاتی خێرە شاتەکە بۆ دوو حساب. پیرۆز نیوە داوەتیان چی ئەکەین؟ هەر هەموویان پێشنیارەکان چی وەرەگرین بە چی؟ خەڵک بوون، خەڵک بوون. کاک هەدیە تر ماوە، وەڵڵا نایبەمەوە کتێبانە، باوەڕتان بێت پیرۆز نایبەمەوە. کاک خاوە منەوە هەمیان پیاوەی بنووسن کە نووسیان چۆن ئێستا شێخ ئەحمەد مەزردا کورتەی فیرۆکانی ئێوە خستە سەر وەرەقەیەک، ئێخەمە سەر وەرەقە دوای بەیان خوێنمەوە. ئەوە هەموویان گوێیان گرت، هەمووشیان بەشدار بوون. ئەوەشی کە شەر بەکا قسەکە ڕێی خۆی دەربڕیەوە و قبوڵی نەکەی لە هیچ کەسێک کە نەنووسێ. باش سلام علیکم. طریقێکی ئاسان زۆر ئەتوانن کۆبوونەوەیەکی زۆر دوور درێژ بە یەک سەعات تەواو بکەن. یعنی من جاری وا هەبوو 25 کەس لە کۆبوونەوەیەکا بووین، تەسەوڕەکە چەند سەعاتمان پێ چوو؟ هەمووی شت قسەی کردو، سەعات و چەندێک هەر هەمووی قسەی کردو و پرۆژەیەکی سەختیش، یعنی دای چەند ملیۆن دۆلار خێرمان کۆ کردو، بێ چەند ملیۆن دینار دۆلار خێرمان کۆ کردو، سەعاتێک چەندێکی پێچ. ئۆکەی، گوێگرتن. پێنجەم، هاندان. باسمان کردەوە لە هینی شا باسمان کرد، بۆی ناگەڕێمەوە سەر. یەکێک شەر لە ڕۆڵەکانی چی؟ هانیان بە ئیجا هاندان بە کتێبە، بە هەدیە، بە دەستخۆشیە، بە معاشە، بە مکافەئەیە، بە باسکردنە، بە پلە بەرزکردنەوە، بە هەر شتێکە. لەبەرەوە نامەوێت بچمەوە سەری چونکە لە ئەوی ترا باسم کرد. ئەو شتێک لە بچوو. ئۆکەی، خاڵی سەعات چەندە؟ ئەدەنێت؟ نازانم هیچ. دوعاتان لە وەقت کردووە. دوو باش. دابەشکردنی کارەکان، ئەمیش وابزانم وتمان لەسەر ئیزافەیە گەم ئێڵێ. دابەشکردنی کارەکان، هەر کەسێک کار ئەوە لە پێشترا باسم کردەوە. چەند جەدۆلێکەکەی شکە چییە؟ هەر ئەو جەدۆلی پلانە بوو بە چی؟ بوو بە جەدۆلی دابەشکردنی. ها؟ ئەلو ئەلو، تۆ دابەشکردنی کار. هەرو جەدوەلەی باسمان کرد چییە؟ پلان. هەرو پلانش داڕشتنی کار. واضحە بەڕێزان؟ تمام؟ ئۆکەی. بەڕێوەبردنی زانیاریەکان تۆزێک سەری وەسی یاڵا. یعنی چی بەڕێوەبردنی زانیاریەکان؟ یعنی تۆ هەموو ئیشێک پێویستی بە چی هەیە؟ پێویستی بە کۆمەڵێک زانیاری هەیە. بۆ نمونە تۆ درە دروست کەی، ئەمە زانیاری کۆکەیتەوە سەری چەند لەکوێ، بەسیترین شت هەیە. قاعە بگرێ بەکرێ، ئەبێ زانیاری کۆکەیتەوە قاعە لەکوێ هەیە بەکرێ، بە چەنە بەکرێ، چۆن بەرگیرە بەکرێ، ئەگەر بمانەوێ fund ی بۆ پەیاکەین چۆن، ئەبێ زانیاری کۆکەیتەوە. باش زانیاریەکان ئەکرێ بە سێ بەشەوە، لای خۆت بینووسە. A B C. بەڵام workshop ە چوویتە دەرەوە یەکسەر بزانی چۆن گروپێک بەری بەڕێ. باش نەزەرەکەی پێوتری عملیەکە عەید چیە؟ عەید چیە؟ یا A B C. زانیاریەکان چەند جۆرن؟ طبعا ئەگەر گەورە بێ تەفسیلتر ئەکین بە یاری قسە. ئەمە یەکسەر یاریە قسە. یاری یاری بە معنای ئەوە نا یاری گوێ پێ بکەین، نا تەمرینێک هەیە. یاڵا زانیاری A لای خۆ بنووسە، ئەو زانیاریە کە پێویستە ڕاستەوخۆ پەیوەندی بە ئیشەکەمان هەیە. وەکو زانیاری چی؟ هەر لەسەر هۆڵگرتنەکە. زانیاری A لەسەر هۆڵگرتن ئەوەیە کە مەسەلەن ئەو هۆڵەی کە ئێمەمانەیە 300 کەس زیاتر بگرێت، 300 و 500 کەس، مەسەلەن 5 هۆڵ هەیە، هۆڵی تەلاری هونەرە، بگرن تەلاری هونەرە، هۆڵ ڕۆشنبیریە، مەسەلەن هۆڵی ئەوانەیە بۆ منە ئێرەیە، تەوارە، هۆڵی دانێکی هونەرە جوانەکان، هۆڵانەیە. باش ئەمە زانیاریی ڕاستەوخۆیە، چکە ژمارەکەی تیا لەگەڵ شە سعرەکەی تیا، سعری ئەمەیان بۆ نە سعری ئەوان بۆ سعری ئەوان بۆ ئەو پێوترێ چی؟ زانیاری ڕاستەوخۆ، واتە ڕاستەوخۆ پەیوەندی بۆ شتەوە هەیە کە تۆ بەدوایەکەڕی و ڕاستەوخۆ زانیاریەکە دەداتێ. زانیاری جۆری ئێوە. زانیاری جۆری بی ئەو زانیارانەیە کە بەنا ڕاستەوخۆ پەیوەندی بەو شتەوە هەیە کە تۆ ئەتەوێت زانیاری و هەبێ لەسەری، بەنا ڕاستەوخۆ پەیوەندی بەو شتەوە هەیە کە ئەتەوێت تۆ زانیاری و لەسەری. زانیاری ڕاستەوخۆ چی؟ مەسئولی هۆڵی فلان فلان کەسە، زانیاریی ناڕاستەوخۆیە، بەڵام فلان کەس دەناسێ. یعنی چی؟ بە ناڕاستەوخۆیی پێ دەڵێ ئەگەر لە ڕێگەی کاک شکارەوە بڕۆی بۆ لای کاک فلان داشکار بڕۆ. ئەو بە زانیاری چی؟ ناڕاستەوخۆ. باسی عەدەدی ژمارەی تیا نییە، باسی پارەی تیا نییە، زانیاری ناڕاستەوخۆیە. واضحە؟ نمونەیەکی واضحە. زانیاری جۆری سی علاقەی مەوزوعەکە بگیرێت. نمونە هۆڵی فلان لەبەردەمیان بۆ فرۆش هەیە، هۆڵی فلان لەبەردەمیان مارکێت هەیە. یعنی زۆر گرنگ نییە بەلاتە چونکە تۆ خۆ ئاو بەیت و خۆتیش برێک دەبەیت، بۆ فرۆشیش حەفتەی تەخەڕوج نییە بەلاتەوە گرنگ نییە. اتفاقمان کرد زانیاری سی چییە؟ ئەمە طبعا ئەوە زۆر بە واضحی، بەڵام جاری وا زانیاری سی لێ بە زانیاری ئەی تایبەتی لە ئیشی معقدە، شتێک کە تۆزێک ناڕوونی تیا بێ، جاری وا زانیاری سی لێ بە زانیاری بی یا ئەی. سەتێگەیشتن بەڕێوەبردنی زانیاریەکان یعنی چی؟ یعنی هەر زانیاریەکتان بۆ دێت سەبارەت بە هەر کارێک ئەتانێ بیکەن، یەکسەر لەمێش خۆتاڵی کامە ئەیە کامە بیە سی چی لێگەی ئەخەیتە ئەولەویاتی کارەکانتەوە، وانیە؟ ها؟ سیفرەی ئەی و بیش لەسەر بە دەرەجە یەک ئەی یەکسەریش بی، چونکە جاری وایە بی زۆر مهمە. ویا بن ئەی و بی مەبەستەوە نییە ئەم گرنگەوە گرنگ، ئەم ڕاستەوخۆ پەیوەندی هەیە ئەمیان ناڕاستەوە، ئەژن هەردووکی گرنگە. واضحە؟ کەواتە لە بەڕێوەبردنی زانیاریەکانە الله أعلم هەر ئەوەندە بەسە، با ئینتەلای زانیاری نەکەن. ئینتەلای زانیاری شەیە گاڵتەتان لەمێ. ئینتەلای زانیاری چیە کێ زانێ؟ هەر بەستی مستەڵاحێکە من دامنا بەس مەوجودە یعنی. بەڵێ گیان. کلمەی شێر جوان نییە بڵێ، ئەوە زیادەکە نازانێ. لە زیرەکیا تووشی کێشەیەکە بن. بەڵێ. ئەو معلومات وەرەگری کە بۆ هەڵم ناکرێت. لا فەرماوێ. بس كيف خۆت؟ ئەمە دوو گۆڵەکە نییە، دیما ساڵا من لێ ما بۆ گۆڵ، بەس گۆڵ وتی نێتە هەبوو لێ بێتی ئاتی دەکاتە گۆڵ. نەدوێت تازە. زانیاری ئیتەلا چییە؟ ئیتەلای زانیاری چییە؟ ئەو زانیارانەیە کە هەزم ناکرێت، کە بەشێک لە خەڵکی ئەچێ کتێبێک خوێنێتەوانێ، یەکەم ڕۆژێکی کتێب خوێنێتەوە. بە چی دەست پێکا؟ بە کتێبی چی دەست پێکا؟ کافکا. کام فەلسەفەی دەست پێکا؟ بەوەی کە ئەبێ دە ساڵ خوێندەواری بەگەی سازانی شکسترا. وشەی تازە. وریا بن، ئاگادار بن. یان ماوەیەکی زۆر ئەخوێنێتەوە، بەڵام بە شتێک دەست پێ بکە قورسە بۆ ئاسیا. بەسیترین نمونە، جەناب دەست پەشێکی لە کۆلێژە یەکێکە؟ یان زانستی. من نا تۆزێک نزیکیمان هەیە یعنی یەکێک لەو بەزای لە قانون فەقیرە بێ کتێبێکی ماحەسێ بگرە بەدەستیەوە ها ماڵی خۆی لێ بچێت. والعكس صحيح. مرحلة سێ قانون بێ ببن یا دوی قانون بێ ببن دوتان قسطانێ قانون دوی قانون بێ ببن کورە لەوانەیە یەکیش بێ ببن بحکم من تۆزێک باگراوندی دینی باشتر ئەمە لە یەک شتی حاڵی بم لە ئوسوڵی فقه لە چەند ئەخوێنێ شتی حاڵی بم لە ئوسوڵی فقه باش وەڵاهی لەوانەیە بێم منیش بێمە دیوارەکە بۆ هەزم ناکرێ. واضح بەڕێزان لەبەر تکاکە ئاگادارێک ئەو مستەڵەحە بن کە هەر وەکو ئێکستراوی سم پێتان بڵێ. بەڕێوەبردنی زایەرەکانمان تەواو کرد، دەچینە سەر ستێپی هەشتەم. ستێپی هەشتەم وریا بوو لێتان بچم بەس ئاو نەما ئاو. شێخ ئەحمەد ژیان تۆ نا شێخ ئەحمەد یەکی نا هەر ماوەیە. باش بەڕێوەبردنی کات یعنی چی بەڕێوەبردنی کات؟ کات فاکتەرێکی گرنگە لە ئیشی بەڕێوەپێکەوەیە، چونکە تۆ ئەو سەعاتە ئەو ئیشە تەواو نەکەی ئیتر لەوانەیە ئەو کەسە دەست دەی، لەوانەیە سپۆنسەرە نێتە پێشەوە، لەوانەیە عاجز بێت، لەوانەیە پەشیمان بێتەوە، لەوانەیە پاشگەز بێتەوە، لەوانەیە fund نەکات، لەوانەیە بەدەم تۆ نێ، لەوانەیە ڕێگری بکات لە ئیشەکە. یعنی بەسەرمان هاتوو جارێکیان حاضرێکمان هەبوو لە شوێنێ، ئەو بەڕێزەی کە قاعەکەی گرتبوو لە زانکۆیەک لە زانکۆکان، بەمە بە سوپاسەوە هاوکاریان کردبووین، ساڵی سێیەمیان بوو کە هاوکارمان لەگەڵ ئەو زانکۆیە، یعنی ئێمە منەتباری ئەوانین، چونکە بەسەریانەوە هەمە بەسەر ئێمەوە هەیان بوو. ئەو بەڕێزەی کە چوو بوو قاعەکەی گرتبوو، بەیانیەکەی نەچوو بوو شتێکی بە تێ ئەکرێت مەڵێن جا خۆ خۆی ئەبێ بیزانێ، ئەو شتە نییە لە کوردا کە ئەڵێن یعنی زۆربەی کات نییە و خەڵک زۆربەی کات بە میزاج بەیانی چۆن خەبەری بۆ میزاجی چۆن گرتی ئاوا مامەڵاکەوە ڕۆژە لانی حەوکا و شتانە نییە لای ئێمە هەیە بەس کاری پێ ناکەن. المهم ڕۆژی یەکەمی دەورە بوو یا ڕۆژی دووەمی دەورەکە بوو، دەورەیەکمان هەیە ڕۆژە دەورەکان لە زانکۆ چوو بوو، نەچوو بۆ لای ئەو بەڕێزەی کە ئیسلەکەی پێدا بوو قاعەکەی بۆ کردوونەتەوە، ها تەکیەتێ ها چۆن چاشیە بوو سوپاسێکەوە وەڵا لێمان هات بوو لە دەی بەیانیان تەلەفۆنیان بۆ کردم چوو ژاڵە ئێستا ئێمە بۆ شوێنە بەری شەستە دەبەی هەتا پاسێ بوو تا سواری نەکردووە تا یان بۆ قاعەیەکی تر، ئەگەر قاعەیەکی تر دەستکەوێت پێش سەعاتی پێچێت. حل ئەگەر بەڕێوەبردنی کاتی بزانیایەوە بەڕێزان، گرنگی عیلاقاتی بزانیان لەگەڵ بەڕێوەبردنی کات، یەکەم زووتر مشوور لێخوارد یا بیری وایە ئیزانی بەس بیری نەبوو، دوو کێشەکە حلە. ئەمە ئەمان بەسێتەوە بە فەقەرەکەی دوای ئەوە بێتە ئیدارەی زەمان. ئەم کەیسەتان لەبیر نەچێت، پێم بڵێن چۆن حلەکەن. ئەم کەیسە ئێستا باسمان کرد، پێم بڵێن بیریشی لێ بکەم تۆزیش پێش لەسەر ئیدارەی زەمان چۆن حلەکەن. باش باش بەڕێوەبردنی کات ئەبێ کە کارەکەن کەسێک پێ بێتە منەسق. منەسق یان چی بە کوردی؟ ڕێکخەر. توانم بڵێم ڕێکخەر، دەست خۆش بێ ئاخۆ. بەس بەتەمای هەدیە خۆ. خێر خۆش بێ. ئەو ڕێکخەرە ئەبێ زوو زوو کە لە هەندێک شوێنە مساعد ئیداریە، لە هەندێک شوێنە سکرتێری پێوترێ، سکرتێری پرزیدەنت پێوترێ سکرتاریەت. باشە؟ یا مدیری ئەعمال هی ئاڵێ مثلا ئەمە ڕاگرە، ئەمە چییە؟ ئەمە بەڕێوەبەری کارەکانی ڕاگرە. باش؟ ئەم بەڕێزە ئیشی مەجموعێشتە، یەکێک لەوانە time management، بیری بخاتەوانێ فڵان ڕۆژ فڵان ژمان هەیە، بێ فڵان ڕۆژ فڵان تەلەفۆن بێ بۆ فڵان کەس. کەواتە لەو گروپەیە کەسێک پێ بوترێ ڕێکخەر یا ئیداری، سکرتێر، ئەرشیف، هەرچیشی ناوانەی ئەبێ چی بکە؟ ئیشی ئەوەیە زوو زوو بیری سەرۆک و ئەندامان بخاتەوە، فڵان ڕۆژ ئەو ئیشەمان هەیە، فڵان سەعات ئەو ئیشەمان هەیە، فڵان کەسەوە بێ پەیوەندی بکەیتەوە بۆ لەبیر نەچێتەوە. خەڵک لەبیرە، مەفروض وایە خۆی لەبیر نەچێتەوە. خەڵکی ئێمە کە شتی پێ ئەڵێی بە جەنابیشتان عاجزە بن. ئەو دوێنێ لە کۆبوونەوەکە بووم 5 جار بە نەفەرەکەم وت 24 مانگ شەممەی دوای جەژن کۆبوونەوەمان هەیە سەعات 10 بەیانی زۆر باشە دوتەژا 25 مانگ لێرەی 5 جار لە ئاخیرات مەڵسم تێدەڵێ معقولە کوڕی باش عەیبە مۆبایلەکە دەر لێ تۆڕم تەواو لێ تۆڕم مۆبایلەکە دەر مۆبایلەکە باشە مۆبایلەکە دەر کە کالیدەرێکی زوو زەبەلا عیدیاڕی مایە دەر 24 مانگ قورسە دەی زۆر بەدان نێت عاجزە بەس زۆر بەدان نێت دڵنیا زۆر بەدان نێت بۆیش خۆتان نێت ترینەوە شێخ ئەحمەد دەزانێت کە شێخ ئەحمەد بەیەکەوە شتێک دەڵێ ئەویش لە من مەزبووترە ئەویش لە من مەزبووترە. یەکسەر کالیدەرەکەم دەرەکەم کە تەلەفۆنێکم بۆیە لە محاضرە کالیدەرەکەم لەبەر دەستە وەڵاهی بوونە ڕۆژە گیرا سەعاتە نەلێتە مەبەستم ئەوە نییە من هەموو شتێکم مەزبووتە نەوەڵا وانیم من وانیم بەس هیچ نەبێ ئەزانم فڵان ڕۆژ چیم هەیە ئەقل ست. عەیبە، کارەساتە یانی. لەبەرئەوە بە دیکاتە ئەبێ ئەو شێوازە پەیڕەو بکرێ بەڕێزان. باش، خاڵی نۆیەم کە هەندێکتان لێرە داواتان کردووە چۆن لە کەسایەتیەکان تێبگەی، ئەو ناکۆکیانە کەوێتە بەینی ئەندامانەوە لە کاتی ئیش، نەفسیاتی ئیش. ها ئەو دانی ئەم جوان سەلامی نەکردووە و پەس بووە لەو ئەوە لە خۆی بەش تۆزانێ چی ئاوا ئاوڕەکە چی هاتە تەقتەقی قابلەمەکەی قاچی بە شتێک قابلەمە چی قاپ قاپ ئەی بێڵە قاپوش چی بێڵە ئەی قسەکان چی بێڵە قاپ ها قاپ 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 قاچی بێڵە. تا ئێستا من 10 ساڵە خێزاندارم، تا ئێستا خێزانم بۆ ڕاستەکاتەوە پێڵاو و پاپوج و ئەو بەرزەکە نازان چی باش بەرزەکە چی پێڵێ؟ ها؟ كعب. ئەم مۆزوعەکە ئەوە نییە. لە کاتی ئیشکردنتانە ئەندامانی گروپ زوو لە ئیش لایە، یەکێ لە ئیشەکانتان ئەوەیە پێ وێوە ئەسڵ محازەرەیە یاخی گروپ بۆ نیە، بەس دڵنیا بووم وایە زوو لایە. تمام تۆ ناردە بۆ ئیش وەزارەتی زگراشیش. ئەمین لەبەر ئەمە خەڵک بینی ئەمین لەبەر چۆن تەحەموڵ ئەمین ئەلێرەیە بەڕێوەبردی ناکۆکی پێنج جۆر کەسایەتی هەیە. وەڵای لە یوتیوبیش باسم کردو لە کتێبەکەشمان هەیە و بەس ئەوێ لەم وان لەسەر بیوەتە لە یوتیوب محاضرەیەکم هەیە ناوی کارکردن بە گروپە، کێ سەری کردووە؟ پرۆگرامی ستارت لەوێ باسی دەکەین بە تەفسیل، توانی بگەڕێتەوە. باشە، پرۆگرامی ستارت دکتۆر زانا عەڵقەکانی 20 و 21 12 تیایەتی، هەر سەیری ئەو پرۆگرامە بکەن استفادەی لێ بکەن. ئەلمهم ساعة چەند؟ باش، مامەڵەکردن لەگەڵ شخصیاتەکان، طبعا شخصیاتی سایکۆلۆژی هەیە توانی بیان ناسی، بەڵام ئێستا فریاوە ناکەین ناو تفاصیلی ئەوە. شخصیاتمان هەیە میزاجیە، شخصیاتمان هەیە توڕەیە، شخصیاتمان هەیە عاطفیە گری، شخصیاتمان هەیە قەلەقە، قەلەقە خۆ قەلەقە هەر شتێکی پێ بڵێ قەلەقە، حەزەرە بێ ئاوای لێیە ئاوا دڵی چیایە بە من قەلەق. شخصیاتەکان زۆر تەرکێکی ئاسان و جوانە بۆی باسیەکەم، هەر لەبەر ئەوەیە لەبەرەوەی ئاسانە، تەفاسیل زۆرمان پێچ. ئێستا تۆ 10 شخصیات پێ بڵێم کە هەرێکیان مواصفاتی چ چۆن مامەڵە لەگەڵ ئەکەی، وەڵا زۆری پێچ. ناوەکان خۆشن، تەرکێکی ئەمریکی ئەو شخصیاتێکی بێتە شارک، خۆ شارک یعنی قرش، ماسی قرش. مواصفاتی شارک چییە؟ هێرشبەرە، قسەی کەس قبوڵ ناکا، هەر قسەی خۆی حساب بووەکە. ئەوانەتان کە گروپتان هەیە ئێستا شخصیاتەکان حەمە شارکە، عەلی فڵانە، سارا ئەمەیە، هەر خۆ یەکسەر دەزانی مایە شارکە. طبعا ڕاستیە بەقوەتر لەمە ئەوەیە بزانی علمی ئەتباع بخوێنی. علمی چی؟ علمی شوێنکەوتووە، زانستی شوێنکەوتووە، سەرکردەی شوێنکەوتووە بێت. زانستێکی بێتە زانستی چی؟ شوێنکەوت خۆم حاضرێک بووتەوە لە شوێنێک تەسجیلیان کرد، بەس دیار نەما ڤیدیۆکە، ژنە دایان ناو نازانم چیان لێ کرد، ژنە پێم وتی بەڕۆ سێری 2 سەعات بوو لەسەر شوێنکەوتووە. کتێبێک ئەگەر حەزتان لێ بخوێنەوە لەسەری، کتێبی followership، followership، followership یعنی ئەتباع، یعنی شوێنکەوت. کێ نووسوێتی؟ دادە باربارا، باربارا کێلەرمان، باربارا، باربارا کێلەرمان، K K E double L E R M A N، کێلەرمان. باش، کتێبێکی 300 لاپەڕەیی شتێکی چاکە، 250 لاپەڕە ئینگلیزی. بەڵێ، با بێینەوە سەر ئێمە. یاڵا، جۆری یەکەم شارکە. شار چییە؟ هێرشبەرە. وتی تا 12 نیوانیە. هێرشبەرە، بەس قسەی خۆی قبوڵەکە، قسەی کەس قبوڵ ناکە، حساب بۆ قسەی کەس ناکە. ئەگەر بکەویتە ناکۆکی لەگەڵ تا پەلامار دەدا، یا بە قسە یا بە دەست. ئەمە مواصفاتی شار. قاعدەکەی چییە؟ I win you lose. منەی بەبێ بیبەمەوە تۆ بێ بیتۆڕێ. ئەو قاعدەی ئیشکردنەکەی. قاعدەی ئیشکردنی شار چییە؟ ئێستا شارتان پێڵم بووی لە چوونە گروپەکانتان ڕاژای کەم بۆ یەکسەر بزانین کێ شارکۆ چییە. بە سەریعی ئەمە بەس پەیامەر و دوای کە تەڵم چی بکە. شارک دانەیەکمان هەیە عەکسی شارکە، ناوی تێدی بێرە. تێدی بێر تێدی بێر داماوە هەرچێکی پێوە لە بەسەر چاو. قاعدەکەی چییە؟ I lose you win. ئەی نابامە بیدۆڕێن تۆی بەر. عەکسی شارک. شار هیچی قبوڵ نییە، هەموو شتی ئەڵێ بەس با شەڕ نەبێ، بەس با کێشە نەبێ. جا لە ماڵەوە دایکتان جاری وایە چییە؟ teddy bear. باوکتان shark ە یا دایکتان teddy bear نییە، باوکتان teddy bear، دایکتان shark ە، یا هەردووشیان shark ن. هەموو ڕۆژ ڕۆژ چییە؟ ئەوە لە shark لەوانەیە على ئەکسەر ئافرەت teddy bear على ئەکسەر. جۆری سێیەم چی ناوە؟ ناوی turtle ە. Turtle یعنی کیسەڵ. کیسەڵ چیەکە؟ لە کاتی کێشا کیسەڵ چیەکە؟ لە کاتی ناوکیا I lose, you lose. I lose, you lose. سەر خاتە ناوە، خۆی خاتە ناوە وایە. لە کاتێکا ئەتەوێ یەک ئەندام هەبێت دەست هەڵبڕێ بۆ یەو زەلامە دەرکەی لەوێ نییە، لەوێ نییە، نایەتەوە ئەو ڕۆژە. سبحان الله، تۆ ئیش پێیەتی خۆشی زەرەرەکە کە ئەو زەلامە خراپە هەرە مێنێتەوە لە شوێنی خۆیان، یەک دەنگمانەی جورئەتی نایەت. You lose, I lose. ئەمە کاک حەزرەتی turtle. کێمان ماوە؟ چەند دانێکی هەیە؟ Fox، ڕێوی. Half win, half lose. نیو منی بەمەوە، نیوێش تو ببەر. ڕێویانە مامەڵە یاڵا نەشیش سوتە و نەکا. تمام، دائما ئەمە خەتەرە، یعنی جاری وا بەشەکەی تۆش نەخوا، چونکە ڕێوی ناوی خۆی بخۆێت. پێنجەم کونەپەپوو، owl. کونەپەپوو لە سەقافەی شەرقا مانای شومێتیە، بەس خۆی وایە وایە کاتی خۆی ئامۆ دەگەر بایەقوش. بایەقوش چییە؟ کونەپەپووە، کوردی پەتیە. ئەگەر بایەقوش لەسەر ماڵە بنیشێتە ئەو ماڵە شوو، بەس خۆی وای نییە. ڕاستە. ئەمێ لە سەقافەی غەربیە بایەقوش یاخود کونەپەپوو چییە؟ حکمەتە، ڕەمزی حکمەتە. ئەگەر کارتۆنە ئەفلام کارتۆن ماڵەکانتان سەیر کردبێ لە دارستانە کێ دەوری قازیە بینێ؟ کونەپەپوو عینێکی لە چاو کردوو، غورابەکانی لە بەردەمایەوە فلەبەرەوە استراتیژیەتی ئیشی owl چییە؟ کونەپەپوو all win، هەمومان وەکو هەرێمی کوردستان all win. Okay، هەمومان وەک لە خۆمان بالضبط هەمومان هەبێت all win. ئەزان لە چ وڵاتێک هەیە؟ کێ زانێ؟ کەنەدا، سەڵتەنەت مالیزیا، عمان، سەڵتەنەی عمان. ئەزان سەڵتەنەی عمان چەند مەزهەبی هەیە؟ سویسرا. سەڵتەنەی عمان زۆر شتێکی تایبەتە، شیعی تیایە بە ئەنواع ئەشکالیان، سوننەی تیایە بە ئەنواع ئەشکالیان، ئەباضی تیایە، ئەباضی فەرقەیەکی ترن بە ئەنواع ئەشکالیان، هەر شتێکیشیان لێ مزگەوتە نوێژە، هەر شتێکیان لێ مزگەوتە لەگەڵیان نوێژم کردووە. لە هەر ئەمەی تەنیشتم ئەباضی بووە، ئەمە بەردەکەی داناوە و پێش سوننە بوو، پێش نوێژی بوو وەکو عێراق. Anyway، إن شاء الله خوای هدایەتمان إن شاء الله يوم الشيخ بن چاکسازی کاکە تعایش دروست کە تعایش کاکە. Anyway، ئێستا چی بکەین لەگەڵ shark؟ چی بکەین یعنی لەگەڵ shark؟ ئەگەر بتێ چی بۆ دانوستان کێ بی؟ خێرا دانوستان. دانوستان چییە؟ دانوستان مفاوضات بە عەرەبی. کێ بەرم؟ Shark ە. بە یەکسەر چی دەکەی؟ شەڕ، یەکسەر شەڕ. کێ بەرین بۆ دانوستان؟ باشترینیان بایەقوشە یان حەزرەتی ڕێوی لە سیاسەتە. کێ بین بۆ سیاسەت؟ ڕێوی بین. Half win, half lose. تۆزێ بۆ سەر بەلای خۆیان ئەوە half half نییە بۆ معلومات. ئەی لە قەزیەی سراعی خێزانیا کێ بەرین؟ Turtle ە بین. چارەسەری کێشە عیلەی بکەین کێ بین؟ Teddy bear. وەڵا داواش ژنەکان تێڵانەوە، پیاوەکە هەڵتێڵێ. کێ بین چارەسەری کێشەی خێزانی؟ ئەگەر ویستە لە مێردەکە بینی shark ە بین، ئەگەر ویستە حەلی بکەی بایەقوشە بین. واضحە؟ تمام، باش. ئەندامەکان لە هەر پێنجیانی تیان دایمە shark ەکە زۆر قسە ئەکا، کورە بۆ داماوەکە هێنە داماوەکە قسە ناکە. Teddy bear ەکە چی بکەین؟ چۆن وای لە بین قسە بکا؟ وتم هەر کتێبم ما بە نەفەرێتی ئاهوی سندیڵم بەنووسین بەشێکی حەلا ئەفەرم دوو بەچی من shark قەید کەم؟ قەید یعنی هێڵم زۆر ناوە یا بە shark زۆر قەیدی پێ بڕۆ. ئەبێ مەجالێکی یاری بۆ بێت، shark زلە زل قەیدی کەی ناتوانێت جوڵە شەڕ. بزە بۆ وا بۆ شەرحەکەم بۆ بزانین چەند مامەڵە لەگەڵانی. Okay؟ یەک تۆس مەجالی دەستکراوەی بەرێ بەس بە یاسا و بەلایحە بیگرم و جارجارە ماسی هەڵێ با بیخوا لە کۆڵە بێتەوە. یعنی جارجارە هەندێک ئیشی بەرە بە دەست خۆشحاڵ تۆ چیت؟ جدی لە ئیدامە شتانی بە جدی لە دامەمان دەشتێ بە دەست خۆشحاڵ تۆ چی و لە چۆی و تو بۆ دیاری بەس وا نەزانە پێ ڕایان بێتەوە. ئەگەر وانێکی شار پێ هەڵەگەڕێتەوە تکارم بە جدی لە دامەمان ئەمە لە خیبرە قسە ئەکەم لە خۆم قسە ناکەم شار وایە تەبعەت شار وایە حەزەتی کونە بەکوژەوە. ئێستا کێ ماوە؟ تێرتڵ داماوەکە ژەس کاتێ ویست هەر بڕیارێ نەڕوا ماشینە بێ دوو ئەندامی تێرتڵ هەر بەس کە ناستە کۆ تێرتڵ کە I was you هەر کاتێ ویستتان سیاسەت هەر کاتێ ویستان هەر بڕیارێک ماشین نەبێ ماشینە بێ تێنەپەڕێ دوو تێرتڵە هەر بەس ناستە ژوورە دەنگدان ئەکرێ ڵاوە تێدی بێری داماو ئەوە تۆ هیچ نەکردەوە خۆی ترسا ئەنجا ئەوە تهدیدی ئەوە هەر نا ئەوە تەریکە. Okay خۆش بوو بەلاتانەوە سەرحەکە سازان چۆن مامەڵاکەن برادەرێک لێ شار کەسی لێکی جارجار تێدی لێرەبی جارجار ئاوڵەبی لەگەڵ یابی بە کونە بوو جارجارەبی بە حتا توانی تا توانی شار بکەوە بەچکە شار بێ ئەگەر ژنەکە شار بوو تۆ تێدی بێت نەبی تۆ چی بە فۆکس لا ئاوڵ باش طبعا يعني تقريبا بۆ ئەوەش دەتوانین بەکاری بێنین بۆ ژن و مێردایەتی بۆ کەپڵایەتی ناچکە جایز نییە بۆ جایز نییە. دەیان بەڕێوەبردنی قەیرانەکان ئەو کەیسەی کیان چۆن هەنێگە کەیسەکە چی بوو دکتۆر ژیان تۆ ژیان تۆ چی بوو ناو چی بوو؟ ئای زاگیری زۆر دەرامە. ئەوە کابرا ڕۆژێک شتی ئێشێ لەناو بازاڕ ئەژنۆ ئێشێ دوای نازانێ بۆی کردووە هەڵسێ دڵستی ناو بازاڕ جان کەیسەکە ئەوەی زانکۆ بوو کە وتمان محازەرەیەک هەیە ئەتەکێتەکەی لەنوان بوو نەچوو بۆ لای وتی سەعات دەیە بڕۆنە دەرەوە و سەعات یەکیش ڕێستە و قاش ناچی قاحی شووشی یاڵا هەچی پانێکی تۆ بوو ها وەرە خۆی لە ئۆفیسەر خۆیە دەست خۆش بێ یعنی هەوڵ داوا لە کڵافی هەموو ستراتیژەکانتان تەواو ئینشاءڵڵا ساردێکەوە ئەو ساردمان کردووە گەرمێکی السريع اشتغل هو جواب كيف واضحة وقال كيو أفني بعيد شو بلاي إذن لي ورنا بدو بين ودو أهل بما نسو يكسر بمشكلة شاركي ما هو لقاعي لقاعك كيف أفنتي كده وشار وشار هذا شيء زعج منه يعني شو خنخني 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 يعني خنخني كابلاي مسؤولية أو ما أدري شو بله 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 كورا چۆن؟ بۆم حلکە بۆ نظریاتم پێ بڵێ بڵێ تەلەفۆنەکەم ئاواکەم یەک جێشی بۆ نێرە بەچمە سەر شتێک بڵێ غەڵەت بووی تەواو تێگەیشت چی بکەم گیان ئەو کە دوای عقوبەی ئێستا با کێشەکە چارەسەر بکەین. وەڵڵاهی نەیخوا زۆر داوای لە گوتمانە کرد زۆر هێنامان زۆر ئاومان نایە بەس یەک شتمان پێکرا بیکەین بەڵێ. پێویستە پێش ئەوەی ئەو حاڵەتە ڕووبا بێجگە لە پلانی ئەی پلانی ترتان هەبێ. You are right. زۆر جوانە. بەس تازە ڕوویدا. پلانی ترمان هەبوو بەڵام حاضر نەبوو لەو ڕۆژە. سەربۆ جوانە بەڵێ. ئەو پلان ئەو حەلانی کە لەلایەتە مەسەلەن ئەزانی ئەو کەسێکە حەزەکا پیای هەڵبەی مەڵێ وەک خۆت فەرمووت فڵان شت. ئەوە هینە دیمانی هەڵێ بەرزێ کۆلانەی فڕێ. خۆی لەبەرەوەی لە کەیسەکە زۆر تەفاسیل نەهات لەوانەیە قورس بەلاتێ. تێگەیشتن بارك الله. طبعا وامان لێک قەناعەتمان پێ تا یەک بمێنینەوە. ئەوەش ڕوو دەدا بڕم خێرا چووم بۆ لای دانیشتم و دەست خۆش و بارك الله خۆ لارم مایە و فڕی و هاتەوە و هەمووانم کرد. تا یەکم کرد لێش کردەوە هیچ نەبێ. لەم حاڵەتە یەکسەر پاسێکمان بێت. ئەی باشە بەشداربووەکان چۆن ڕازی کەین چی پەنجا دانان هەر هەمووشی هاتووە نییە جەربەزە و زەخم وە یعنی گەنجی خۆتان سا جەربەزە و شتیە بێشت یعنی سەر پێی بڵێ وڵات داوای لێ نەکەین و بەسعای لە ڕۆی نەوانە و دو خولەکەمان لێ گەورە کردو تا ئێوارێ و هەرواشە خولەکە فعلا گەورەیە بەس ئەو چوزانێ تووشی وابی چوومە ژوورەوە سەلام عەلەیکم عەلەیکم سەلام حاڵتان چۆن باش چاکن ئەڵێن چی ئەوە داوەتیە بڵێن. معدەی پڕکە ئیتراز ناکە. وەڵا دکتۆر زۆر خۆشە. ان شاء الله نەوە دەعزیەوە. ئەڕۆین بۆ ڕێستورانتێ لەوێ نانە خۆی ساعتەکەی کاتە فیتینە بژنە وەلای ئێ وەلا ئەچین نانە خۆی ئەوان تۆ زۆر خۆشە وەڵا یەکتری ناسی لەوزش وەڵا چین مەینەمان تێکرد بە پاس برمانن چاوەڕمان کرد تا ساعەک پاسەکە هاتوو بە جەولە و قسەی خۆشوانە چوین نامان خوارد ساعەت نوێ دوان وەزمان جا بەڕێزان ئێستا چینە قاعەیەکی فێنکتر فعل قاعەیەکی فێنکتر مانە فێنکتر گەورەتر خۆشتر قصدي من چی بوو لەمە؟ قصدی ئەو نەوە لە من زەخم چەندین قەزیە هەیە بە بۆنەی منەوە سەقەت بوو بۆنەی زانا. قصدی من لەوێ لە کاتی قەیرانا چی هەبێت؟ تەحەمول. باش ئەمە یەک. دوو تازە شتەکە ڕوویاوە بۆ دوایی ئێستا با چارەسەری. ئەمە فەرقی کەسێکە کە ئێوە بەرەو پێشەوە بچێ لەگەڵ کەسێکە دایمە لە ڕابردوو ئاژی هەر لە ژیانی شەوایە. بۆ دوایی لێکۆمەوە بۆ جارێ شتە دووبارەی نەکەم بەس ئێستا شتەکە ڕوویاوە. حلو تمام؟ يعني هەوڵ بە لەسەر خۆ فقط. چونکە بەسەر خۆی بیرکردنەوە باشترە. و هەوڵ بە کەمترین توڕە بێ. توڕە بێ جارێ بەس يعني ئەگەر توڕەش بی مەجالی تیا بەدەم. خۆ داون کاوم کاوم داون سەر خۆ بە دانیشە ئایا بخۆرەوە جار خۆ ئاوەکە بخۆرەوە. تمام؟ ئایا بخۆرەوە دانیشە ئیسراحەتێکە. جارش کە لە هەڵەبجە بووین لە شوێنێک قاعەیەکیان بۆ گرتن بۆ محاضرە. جا طبعا محاضرە نازانم کێ محاضرەی وتووە قەت وتاری داوە بۆ خەڵک. کەستان قسەی نەکردووە بۆ کەس؟ یعنی سیمینار محاضرە کردووتانە لە جامعەی کام سترێساوی وانیە؟ ما سترێساوی نییە؟ خوا ڕاست. تا ئێستا سترێسم هەیە محاضرە. سترێسی خۆ حازرکردنم هەیە بەس خۆم حازر بکەم سترێسم نییە. ئەیوەی چوومەتە هەڵەبجە ساعەتێک پێش وەختە لەوێ مێژوو کرد بە ئیسراحەت. چوومە ئەوێ سێرم تەلەلاوی لێدەم. بۆ چییە؟ ئەڵێ تێژە قاعەکان لێ سێرم. وەڵێ نەفەرێکی مشاهدە بۆ 50 تەلەبەیە. وەرە شەڕ بۆ ئەگیان پیاوم. تازە خۆمان ڕێکمان خستوو بۆ ڕێکمان خستوو یعنی ترین ئەکادیمی ئەو ترین ئەکادیمان هەیە ئەکادیمیەکی تایبەتە بە فێربوون ڕاهێنان زمان و شتان تەدریبی قیادی زیاتر هەمانە. حەل کاڵ داون داش هەرچی تۆڕە ئیسفادەی نییە. دانیشتوە تەلەبەکان هاتن بەس قەت پرسیار کردن. ما پرسیار فکرەکان شێخ پرسیاری فکری یاڵا دێ ئەوەی بزانێت تێبشێنێ یاڵا دێ ها وەڵا یەک بازنەی گەورەم دروست کرد طبعا بە ئیدارەکەم وتم ڕاکە حەلی بازنە ساعتێک مەشغوڵم کردن کاتە بێ چی بکەی؟ ئەبێ تووڕەیی خەڵکەکە بمژیتەوە. تازە خۆت و خوای گەورە هیدایەتە با و ئەوەی کە پێتە. باش فقەیران هەر تووش ئەبن بەڕێزان کە قەیران تووش بوون خاڵی دەیە ساعت چەند بەریە؟ کە قەیران تووش بوون مەجبوورن بەو شێوەزە مامەڵە بکەن. یاڵا تا بزانم چیتان داوا کردووە وەڵامەکانم داوەتەوە یاتان کێ لەوەی سەیری وەرەقەکەی کە هەر دەی پێڵێت هەر دە خاڵەکە هەر دە خاڵەکەی کاری پێکەوەی سەیری وەرەقەکە مەکە کتێبێکیش وەرگرە ئەگەر هەر دەی بزانێ. یاڵا هەلا هێلا هەلا هۆلا یاڵا. بارك الله. تحفيز معاني يلا. ها هاندان اوكي هەموو ئیشێک پێویستی بە تێکەڵا لەگەڵ لیدەرە تێکەڵا پێویستی بە پلان دانان ئەو پێنجەم کاڵەدەی قەنا سێژ لە چاو هەڵدەدەی تاو بەس بەس قۆپی بەسەوە کچێ ئەوەی قیادەیە ناوی قیادە نابابە قیادەکە هەشتا هەموو دەخاڵەی کە وتم کارەکەی پێکەوەی چی بوو؟ دەی حاج ماسە هاندان چی داوە؟ بارك الله فيك. ايه كيتر يلا باك تشيك شبيلتو. اكتو. هذا. لا. سەرکردایەتی. ها؟ لا سەرکردایەتی، بەڕێوەبردنی تەمام. بەڕێوەبردنی قەیرانەکان، بەڕێوەبردنی ناکۆکیەکان، هاندان. دوای تر بوو. ناکۆکیەکان وت؟ قەیرانەکان وت؟ هەمووی دەوانە. چی تر مافوانە؟ بەشداریپێکردن، گوێگرتن. بەشداریکردن ئەوە هەشت. بارك الله فيك. دوای تریش ما لێوە خێرا. باش، کێ هەشت ڕۆڵەکەی سەرکردەم پێ وەرج؟ کێ هەشت ڕۆڵەکەی سەرکردایەتی پێ؟ سەرکردایەتی هەشت ڕۆڵی هەبوو، هەشت ڕۆڵی هەبوو. دامەزراند و فێربوونی بنەماکانی کاری پێکەوی و جوابدانەوە، چۆن لەگەڵ کەسانی بەرامبەر مامەڵە بکەین، بە تەفسیل باسم کرد. خۆ گونجان و مامەڵەکردن لەگەڵ چواردەور و بیروڕا جیاوازەکان، ئەگەر ئەو شاڵ بووماتە زیاتر چۆن بخوێنەوە سەری. ئەزموونی نوێ لە ژیان، فێربوون ژیانم گۆڕم. چۆن ببم بە سەرکردەیەکی سەرکەوتوو؟ ئەبێ ئەمەنە ئیش لەسەر خۆ بکەی هەتا ئەوەی کە هێشتا وابزانی هەر کەمە. ئەگەر تانە سەرکردەیەکی ئەخلاقی لە ڕەوشت بەرز، خەڵک حەزکان چاوتان لێ بکات لەناو دامەزراوەکانتانە، ئەگەر ڕۆشتن بۆتان بگرین، ئەگەر ڕۆشتن خەفەتبار بن خەڵک، ئەبێ ئیش لەسەر خۆتان بکەن. تەمام، ئیش لەسەر خۆتان بکەن. تکا بکەن. چەند کەس لە مانگێکا زیاتر لە 400 لاپەڕە خوێنێتەوە؟ کتێبی مەنهەجی ناڵێ، دەرەوەی مەنهەج ئەڵێ. بارك الله فيك. باش، چەند کەس 200 لاپەڕە خوێنێتەوە؟ هەر باش. چەند کەس ناخوێنێتەوە؟ فليستغفر، فليستغفر، استغفر الله. بەڕێزان تکاکەم، خوێندنەوە ئەساس. هیچ شتێک نییە بەقەدەر کتێب مهم بێ. و پێشم مەڵێ قسەی کتێبە، لەبەرەوەی قسەی کتێب قسەی ئەزمونە. باسی ڕۆمان و ئەدەبیات ناکەم، ئەویش کە بەشێکی ئەزمونە، بەڵام بە ئەدەبیات نووسراوە. بەڵام قسەی کتێب، هەموو کتێبێک مهم نییە طبعاً. ئەوە بای ئەوەی ئەو کتێبانی لە تەدریبا نووسرێ، من چەند جارێک بۆ قسەیان کرد، ئەو کتێبانی لە ڕاهێنانا نووسرێ، ئەوەندە ڕێگا بۆ ئەوەندە، ئەوەندە ڕێگا بۆ ئەوەندە، زۆربەی ناعلمیە. و دلیل کە کتێبێک کڕی بکە، لەوزان چەند بەحسی ئاماژە پێکردو، چەند داتا، چەند چارت، چەند شت، ئێستا بزانین کتێبە علمیە علمی. ئەما کە کردەوە لەم سەر بۆ سەر دوو دەقە ماوە، کە کردەوە لەم سەر بۆ سەر تەواو بوو، بەڵام یعنی خۆشتان ناخوێنم. کە کردەوە لەم سەر بۆ سەر هەموو قسە بوو، هەر ئەکسەر علمی نییە کتێبەکە، بەس لەوانەیە سوود بەخش بوو. باشە بەڕێزان؟ ئەنیوە. هەشت خاڵەکە. سعی تیا کرد. دەی یاڵە بێت. یاڵە بێژە دەی. سەرکردە بە ڕوانینی هەبێ، ئەبێ قیادە بێت، توانی گۆڕانکاری هەبێت. قیادەی چی بە قیادەی؟ نا. یەکەم ڕوانین. توانی گۆڕانکاری هەبێت. تمام. پەیوەندیکردن. تمام. ئاوزان. عربي على إنجليزي على كردي. بس ما كان صار. داي. ئەبێ هاندەر بێت. أنا ولا مترسي ولا ما لا أصلا. ئەبێ هاندەریش بێت. إيه. تمام، سيرش. پەیوەندیەکەم نایە. چۆنێتی بەڕێوەبردنی کۆمەڵێک کە زۆر بنەماکانمان باس کرد. فێربوونی بەهاکان وەک دڵسۆزی لە کاتی کارا. تۆزێک قسە لەسەر زمانی جەستە، یعنی بە کورتی قسەیەک بکەم لەسەر کرد. ناومێد نەبوون لە هەوڵەکانم، هەونەری ژیان چییە؟ ئەویشی ئێرە نییە بەڕاستی. چۆن ناومێد نەبوون لە هەوڵەکانم، هەونەریشی ئێرە نییە. ئەگەر بەسم خۆم. چۆن کێش بەرەو هەوڵ بە، بەرەو هەوڵ بە. یەک تۆز لە خۆتان دابەزن. ئەو تەکەبوری کە تووشت بێ، بە تایبەتی لە تەمەنی گەنجێتیان کە هەستەکەی هەموو شتێ زانی و هیچیش نازانی، بەداوی بردنەوە خۆش خۆیە. باشە؟ لە تەواضوعێکی کوشتە، ئەوەی کە ئەو کوژێ شتە زانی کە هیچ ناڵێ، نا ئەوەشی کە پێی وایە هەموو شتێ زانێ، نا باڵانس ڕابگرە، قەت لەبیرتان نەچێ. هەرگیز وا نەزانن پێویستان بە پێش خۆتان نییە. ڕیش سپیەکان دایمە پێویستمان، خاوەن ئەزموونەکان دایمە پێویستمان. ئێمە ناتوانین بەرەو پێشەوە بچین ئەگەر نەزانین لە دواوە چی ڕوویداوە. واضحە؟ لە دواوە چی ڕوویداوە بریتیە لە تاریخ. تاریخیش ئەزموندارەکان ڕیش سپیەکان. لەبەرەوە وریا بن بەڕێزان. هەندێک کەس دەڵێن خۆمان، نا، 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 پلیز دواوە بزانە چیان کردووە، خاڵەکان دووبارە مەکەن. کەسێکی تر هەشت خاڵەکەم پێ بڵێتەوە. هەشت ڕۆڵەکەی سەرکردایەتی لەبەری کەن، حفظی کەن لەم محاضرەیە. ئەو هەشت ڕۆڵە لەبەر کە جێبەجێی کردووە، باشترین شت فێر بوو. بەجدی باشترین شت فێر بوو. بەڵێ گیان. سێیەم فێربوونی تیا نەبوو. ڕوانی سەیری مەکە. خۆ پێغەمبەر چای مامۆستا. یاڵا لێکەوە نایەن. پەیوەندی ئاوزان بارک الله فیک چیتر بەردەوام بێن. سەیری کرد. وای یەکەم هی. دەی دەی هیچی نەیتوە. ها؟ ها؟ ئەو بە کابرا کە دەستی خۆی بچێتە شەقەکەی. وەڵا هیچ نییە تێ بن قەومە نایەن. زاڵم لە ڕاپی دڵی دکتۆر پیاوی چاوە دانیش. لەکەشیدا فەرمان. ئێ کەسی ترێ هەر هەشتی لەبەر بێ بەلامەوە گرنگە هەر هەشتی لەبەر بێ ئاری چی؟ بەڵێ. ڕوانین، پێشەنگ بوون، توانای گۆڕانکاری، سێری مەکە. هاندان، ڕاهێنان، پەیوەندی، تەداخول، تەمکین. باش بارک الله خۆ بێکشی دەبەست خوێنە. وەرە. باش بارک الله فیکم. بەڕێزان کێ پرسیاری هەیە دوو پرسیار وەرەگرم و ئەڕۆم تاوێکم حاضرەکەم. زۆر سپاس. کەس پرسیاری هەیە؟ بەڵێ برای گیان. ئەوەی دووەم چی بوو؟ Confidence. Confidence بریتیە بە کورتی هەر وەکو پێناسەیەکی زانا عیلمیە، بریتیە لە باوەڕبوون بەو توانایانەی هەتە و هەست بکەیت کە ئەزانی بەکاری بێنی و باشی. بە کورتی باوەڕبوون توانای کە هەتە و هەست بکەیت ئەتوانی بەکاری بێنی سوودی لێ ببینی. باش ئێستا دێمە خزمەت. بۆ متمانە بۆ خۆت هەبێ ئەبێ زانیاری هەبێ لەسەر ئەو شتێک کە ئەتەوێ بیکەی. مثلا من کۆمپانیایەکی تەلەفۆناتم هەبێ زانیاری پەیا بکەم لەسەری، زانیاریم هەبێ لەسەری، کەواتە زانیاری بەشێکی دروستکردنی متمانە بۆ بوو. تەمام؟ دوو، خۆڕاهێنان لەسەر ئەو زانیاریانە، لەسەر ئەوەی چۆن مامەڵە لەگەڵ خەڵک ئەکەم، لەسەر ئەو دەخاڵەی باسم کرد، لەسەر ئەو هەژڕۆڵەی سەرکردایەتی کە خۆ ڕاهێنی، یانی چی خۆ ڕاهێنی؟ یانی بە ئاسانی و ئیشاکی بەبێ ئەوەی زۆر لە خۆکردن پێوە دیار بێ. ئێستا چۆن من چۆن ئێستا محازەڕاوم هەست زۆر لە خۆکردنی دیار نییە و ڕاهاتووم بۆ لەم محازەڕە تۆ ئەو پێوە ترێ چی؟ لێهاتووی. ئێستا چۆن جەناب سارا لێ خۆت پێوە لێهاتووی کە ئەو هەژڕۆڵە و ئیتقان کرد بە تەواوەتی فێری بووی مامەڵە لەگەڵا کردەوە پێوە ترێ لێهاتووی. ئیرادە ئەو شتەیە کە لە ناخی خۆتا بڕیار دەی، پێوە ئیرادە. ئیرادە واتە ناخی خۆت کە بڕیار دەی ئەتەوێ ئەو شتە بکەی و ئەوێ بیکەی. بۆ ئەمە سوود لە ئەزموونی پێش خۆتان ببینن، لە خوێندنەوەی ژیاننامەی کەسایەتیە سەرکردەکان، جا سیاسیە، ئابووریە، مێژوویە، هەر شتێکە، ئەوە زۆر زۆر ئیسفادەی هەیە و بەردەوام بوون لەسەر ئەم ڕاڕەوە هۆکارێکە بۆ ئینسان بتوانێت متمانەی بە خۆی هەبێت. لە هەمووی گرنگتر بۆ ئینسان متمانەی بە خۆی هەبێ ئەوەیە ئینسان لە پێناو قەزیەکدا بژی، یەک قەزیەش بێ. ئەم پیاوە ئەیەوێت زمانی کوردی بناسێنێ، ژیان لە پێناو ئەو قەزیەیە. بەڕێزان چەندین ساڵە ئیش ئەکرێت لەسەر ئەوەی ئێوە بێهیوا بکرێت و بە دەقیقیش ئیشیان لەسەر ئێوە کردووە کە بەهای زۆر شت لە لای گەنج نەمێنێ، بەها قیەم بۆ هیچ شتێک نەمێنێ، بۆ خێزان نەمێنێت، حەملە ماوە، بۆ دین نەمێنێت، حەملە ماوە، بۆ زانست نەمێنێت، تای ناکرێ، هیچی دەست ناکرێ، فەقیرە هیچی پێ نییە، ئەوەی کە هیچ نازانێت پەیوەندیان ئەوەیشی کە فەقیرە خۆی کوشتووە، ها؟ بۆ عیلم نەماوە، بۆ مامۆستا نەماوە، ئەمانە ئیشی لەسەر دەکرێ. ژیان بە جدی پێتاڵم، ژیان لە پێناو قەزیەکە نایەڵێ بخەویت، حاجی مامۆستا نایەڵێ بخەویت، ئەمانە نییە خەوت نابێت، خەوت لێ بەس نایەڵێ، نایەڵێ بخەویت. من قەزیەیەکم هەیە لە پێناویا ژی و پێناویشیان بوو، جا ئەو قەزیە شەرت نییە سیاسی بێ، ئابووری، کۆمەڵایەتیە، مافی کەم دەرامەتە، مافی ئەوەی زوڵمی لێ کرد. نەوەڵا دوو تۆ ژیان قەزیەکەم بۆیە گەنج فێری بزنس کرد، نەوەڵا قەزیەکەی ئەوەیە ئافرەت فێری ئەو بکە چۆن مافی خۆی داوا بکە، ئەمیان قەزیەکەی زمانی کوردیە، ئەمیان قەزیەکەی بریتیە لە بێباوەڕ، ئەمیان قەزیەکەی بریتیە لە قانونە. قەزیەیەک لە پێناویا بژی بەڵام خۆت تیا قاڵ کە متمانە خۆت و ئەوە و ئاخیر لەبەر خوایش پارە دەست دەکەوێت، ئۆکەی بەس لەبەر خوایش وەڵی خۆت خوایە. یەک پرسیاری تۆ ئەگەی من کە زۆر کاتم گرتن داوای لێبوردن دەکەم، بەس دەستەکەم مرتاحم الله أعلم، یان ئەوێ سڕ بوو ناتوانم. یا ئەمە یا ئەمە. بەڵێ. بەڵێ. بەڵێ، بەڵێ. ڕوودای هاوکارم. بۆ یەکی بەسەرکردنێکی باش، ئەو شتانە چییە بۆ یەکێتی؟ ئەو هەر بووی ئەوی بەسەر ئەرۆ نەفریانەوە ئەو هەشت ڕۆڵە ببینە دەبیتە سەرکردە. ئەو هەشت ڕۆڵەی باسم کرد بەڕێزان زۆر گرنگ. هەشت ڕۆڵ کە شەنکەوتە بینی تۆ ڕازگۆی بە گوفتار و ئەمانەتپارێزی لە ڕەفتار باوەڕت هەبێ بە پێوەی فیڵی دواتە ئەوەی حەزی لەو شتە نەبێ خۆیان باوەڕتان هەبێ لەگەڵ زانی تۆ ڕازگۆی بە گوفتار و دەستپاکی بە ڕەفتار، هیچ زانێ فێڵ لە خۆ بکەی لەوی ناکەی کافی وزانی خەمی خۆی باوەڕ دەبێت دواتەکەی. هەندێک هەیە دوا پەشیمان دەبێتەوە ئەو بزانە هەموو کەسێک بۆ هەمان شت دوا ناکەی. هەندێک کەس بۆ پارە لەگەڵتا خۆیەتی ئەگەر معاش بدەڵام بەس لەبەر مەسڵەحەت لەگەڵتا ئەوان لە کەوانێک ئاویش خستە. هەندێک کەس هەیە لەبەر مەکانەتەکە و لەگەڵتا، هەندێک کەس لەبەر عیلمەکە و هەندێک کەس نا باوەڕی بە قەزیەکەی تۆ هەیە لەگەڵتا. با بزنسیش بێ باوەڕی پێ لەگەڵتا. وانزانم ئەوەی کە بزنسە فەرقی سەرکردە لەگەڵ غەیری سەرکردە چییە؟ کێ ئیزانێ؟ یەک خاڵ هات وەرگرێ شێخ ئەحمەد نەیەوێ بەس. باش پرسیارەکەم ئەویش دەکەم. خاڵی هاوبەشی نێوان هێتلەر، مۆسۆلۆنی، سەدام حسێن، ماندێلا، پێغەمبەر صلی الله علیه و سلم، عومەری کوڕی خەتاب، هەرچی سەرکردەیە چۆن دیتە، ئۆباما، ترەمپ، خاڵی هاوبەشی ئەمانە لە سەرکردایەتی چییە؟ هەبوونی ئامانج. یان ئامانجی نییە، یان ئامانجەکەی خراپە. هەیە نییەتی سەربەتەڵە گۆڕانکارییەکە هەیە نایکە. خاڵی هاوبەش یان هەموویان هەیان، هەموویان هەیان. شوێنکەوتەی تەواو هەندێکە وەرەگری بەس یەک شتی ماوە. ئەو شتەی تە تەواو کە هەندێک وەرگرێتەوە. یاڵڵا شوێنکەوتەی، شوێنکەوتەی، شوێنکەوتەی کوڕ عینەکەی ئاوای بڵێ. نا شوێنکەوتەی شوێنکەوتەی ڕێبازەکەی، شوێنکەوتەی ها نا مخلص، والله مخلص يعني دڵسۆز بە کوردی تەواو. بەربا ئەوە هەندێکان یەک خاڵی مشتەرەکی فەرق هەرچی جواب بنەوە بەلاش. شوێنکەوتەی چییە بەڕێزان؟ مخلص، يعني مخلص. قەزافی کە لەژێر زێرابەکانە دۆزیانەوە دوو سێ سیارەی لەگەڵ ئەزانێ ئەمرێ، ئەزانێ کوژرێ، ئەزانێ فیشکی بەرگە شوێنکەوتەکەی بەری نایە. ئیمانی بە قایەتی. گوتی شوێنکەوتەی چی؟ سەدام حسێن، هێتلەر نایبەکەی لە ئاخیرا کە بینی هێتلەر کوژراوە یا ئینتیحارەکە، خۆی ئینتیحارەکە، خۆی کوژێ، پێش خۆی کوژێ، ژنەکەی و مناڵەکانی کوژێ، ئینجا خۆی کوژێ. گوتی چی شوێنکەوتەی؟ ئەگەر شوێنکەوتەی مخلصتان هەبوو ئەو قائیدن. ئەمما تا بەیانی بڵێ من سەرکردایەتی نەفسی خۆمانە پێ ناوتێ سەرکردە بە عیلمی قیادە. مجموعة فيها بوون سەرکردەی نەفسی خۆم کە دەست خۆشم باوە خۆتی. سەرکردایەتی is about others, it's not about you. سەرکردایەتی دەربارەی ئەوانی ترە، دەربارەی تۆ نییە. کۆتا قسەکان بۆی زۆر لا نەدەم بۆ زیاتر. ئەوەڵە زۆر خۆشحاڵم بە خزمەتان بووم. سپاسان بۆی ئامادە بوون. گەردنتان ئازادێ لە خەوتان لێکەوتووە، لە خەیاڵتان ڕۆیشتووە، یعنی مەسەلەن گەردنتان ئازادێ، ئێش گەردنە ئازادێ ئەگەر زانیتان بە نەوعێ لە نەوعەکان هەندێک شتێ بە دڵتانی ئاسایی و ئەگەر هەندێک شت دڵی تۆ نەبێت بەبێتان هێنەوە. بێ هیوابوون خەتەرترین دەردە کە کۆمەڵگا ئەبن بەرەوڕووی. ئۆکەی؟ بێ هیوامەکە. بێ هیوا سەرکردەی تەواوەتی بێ هیوا نابێت. من قسەیەکم هەیە کۆم کردمەوە خەڵک دایم تەعلیقی لێ ئەڵێم ئەگەر خەونێک هەموو ژیانت پێ بەخشی دێتە دی ئەگەر دوای مردنیش بێ. شوێنکەوتەکانت، یعنی شوێنکەوتەکانت واضح واضح. شەرت نییە ئەگەر تۆ لەگەڵ قەزیەکە ژی باسی بزنسەکە ناکەم، شەریعە خۆ ناڵێم، باسی قەزیە ئەکەم، قەزیەیەکی کۆمەڵگاکەت، نیشتیمانەکەت، مرۆڤ ئەگەر لەپێناو قەزیەکە ژیایت هەر یەتە دی بەس تەئخیرە. اللهم قدري تأخير تۆش گەورە.